لە بەرنامەی ئەمڕۆی کەناڵی گەلی کوردستانەوە ڕۆژتان باش، من ڕێبینیار ئەحمەدم، بە یارمەتی هاوکارانم بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆتان پێشکەش دەکەین. بۆ ئەمڕۆ چەند بڕگە و بابەتێکی جیاوازمان بۆ ئامادە کردوون، هەروەها پەیامنێرانمان لە شار و شارۆچکە جیاوازەکانی باشووری کوردستانەوە وەردەگرین بۆ وەرگرتنی دوایین زانیاری لەو شار و شارۆچکانە. هەروەها چەند تەوەرێکی سەرەکیشمان دەبێت کە ئەمڕۆ لەگەڵ میوانەکانمان گفتوگۆی لەسەر دەکەین. لە تەوەری یەکەمی بەرنامەکەماندا باس لە کەیسەکانی جینۆسایدی گەلی کورد دەکەین کە لای ما ئاشکرایە کە ڕۆژی 14 مانگ یادی ئەنفالی گەلی کورد بوو. ئەنفال چەند قۆناغێکە، یانی بەردەوام بۆ قۆناغەکانی، بۆیە دەکرێت هەموو کاتێک قسەی لەسەر بکەین. بە تایبەتی ئەمڕۆ فۆکس لەسەر ئەنفال دەکەین وەکو کەیسێکی جینۆسایدی گەلی کورد، تا چەند توانراوە لە نەناوەندە نێودەوڵەتیەکاندا ئەم کەیسە بناسێنرێت، چەند وەکو کورد توانیومانە سوود لەم جینۆسایدەمان وەربگرین لە هەموو دنیادا کە کاتێک نەتەوەیەک یاخود وڵاتێک کە قەیران بابەتێکی گەورە یان جینۆسایدێکی گەورە کارەساتێکی گەورە بەسەریان دێت، دوای ئەوە هەوڵ دەدەن بێتە سوودێک گەورە بۆیان. زۆر نموونە هەیە لە جیهاندا کە توانراوە لە ڕێگەی جینۆسایدەکانیانەوە ئەو کەسانە بتوانن مافە گەورەکانی خۆیان بەدەست بێنن، نەک تەنها مافی بە دەوڵەت بوون و مافی نەتەوەیی، بەڵکو گەلێک مافی دیکە لە ئاستی جیهاندا توانیویانە بەدەستی بێنن. ئێمە وەکو گەلی کورد چەند توانیومانە ئەم کەیسی جینۆسایدانەمان سوود لێ وەربگرین لە سەرتاسەری جیهاندا بۆ تاوەکو ئێستا کەیسەکانی جینۆسایدی گەلی کورد تەنانەت لە ناو عێراقیشدا بە تەواوی تاوەکو ئێستا دانیان پێدا دەنراوە، هەرچەندە دادگای باڵای فیدراڵی عێراق و پەرلەمانی عێراق بە فەرمی هەندێک لە جینۆسایدەکانی کوردی دان پێدانراوە، بەڵام تاوەکو ئێستا قەرەبوو نەکراوەتەوە. هەندێک کەس هەیە تاوەکو ئێستا لابەلا باسی ئەو بابەتانە دەکەن. ئەمە گفتوگۆی تەوەری یەکەمی بەرنامەکەمان دەبێت. لە تەوەری دووەمی بەرنامەکەشماندا باس لە خۆپارێزی تاک دەکەین. ئێستا هەنگاو بە هەنگاو لە باشووری کوردستان بەرەوە قۆناغە هەنگاو دەنێین کە لە خۆپارێزی کۆمەڵەوە بەرەو خۆپارێزی تاک بچین، بەو مانایەی کە پێشووتر ئێمە هەموومان قۆناغی کەرەنتینەکردن، قەدەغەی هاتووچۆ، ئەم بابەتانە هەبوو، بەڵام ئێستا وردە وردە هەم لە بەرنامەی ئیدارە خۆجێیەکان و حکومەتی هەرێمی کوردستانیشا هەیە قۆناغ بە قۆناغ ژیان ئاسایی بکەنەوە. پێویستە لەسەر تاکەکان چۆن خۆیان بپارێزن؟ هەموو کەس دەڵێت کە ئەم ڤایرۆسی کۆرۆنایە کۆتایی نەهاتووە، کۆنترۆڵ نەکراوە، بەڵام داتاکان هێدی هێدی لەناو باشووری کوردستان کەم دەبنەوە، کە قۆناغەکانی ژیانیش ئاسایی دەبنەوە، من وەکو تاکێک چۆن کاتێک کە تێکەڵ بە کۆمەڵگا دەبنەوە، دەچمە فەرمانگە، لە قۆناغەکانی داهاتوودا ئەگەر خوێندنگا کرایەوە، بازاڕەکان کرایەوە، چۆن بتوانم وەکو تاکێک خۆم بپارێزم؟ ئەمە تەوەرە سەرەکییەکانی بەرنامەی ئەمڕۆمان دەبێت. دەچینە لای تەوەری یەکەمی بەرنامەکەمان ڕاستەوخۆ. لە تەوەری یەکەمی بەرنامەکەمان گوتمان باس لە جینۆسایدی گەلی کورد دەکەین بە شێوەیەکی گشتی و بە تایبەتی کەیسی ئەنفال، تاوەکو ئێستا کورد بە شێوەیەکی گشتی چۆن توانیویەتی سوود لەو بابەتە وەربگیرێ بۆ کەیسەکانی جینۆسایدمان لە جیهاندا دەنگی نەدراوەتەوە، تەنانەت لە ناو ئاستی ئێراقیشدا نەمانتوانیوە ئەو کەیسی جینۆسایدانەمان سوودێکی ئەوتۆی لێ بینین. بۆ مەبەستە میوانداری بەڕێز مامۆستا محەمەد حەمە ساڵح تۆفیقمان کردووە کە نووسەرە لە بواری جینۆساید. مامۆستا ڕۆژ باش، بەخێر بێن. سەرچاوەکەم سوپاس، ڕۆژ باش. مامۆستا سەرەتا ئەمەوێ بەو پرسیارە گشتگیرە دەست پێ بکەم کە ئێمە کەیسە هەنێک کەیسی جینۆسایدمان هەیە وەکو ئەنفال، وەکو کیمیابارانی هەڵەبجە، ئەمانە بە فەرمی لە پەرلەمان ئێراق و لە دادگای باڵای فیدراڵی ئێراقیشا دانیان پێ دانراوە کە جینۆسایدن، بەڵام تاوەکو ئێستا ئێمە نەتوانیومانە لە ناو ئێراقدا ئەمانە تەسبیت بکەین کە کەیسێکی جینۆسایدن، نە لە ئاستی جیهانیشدا نەمانتوانیوە ئەمە تەسبیت بکرێ. بەڵێ زۆر سوپاس. پێش هەموو شتێک لەم یادە یادی 32 ساڵەی ئەنفال کە کەیسێکی سەرەکی جینۆسایدی کوردە، من کڕنوش دەبەم بۆ ئەو یادە و بۆ قوربانیەکان کە فەوتان و تیاچوون بەدەست تاوانکاران. یادیان بەخێر. سەبارەت بەوەی ئێمە بۆ بۆ جینۆساید بە گشتی و بۆ ئەنفال کە بەشێکە لە جینۆسایدی کورد ئەگەر وەک گشت وەریگری بۆ وا کەوتووەتەوە؟ ئەکرێ پرسیارەکە وا بێ بۆ وا کەوتووەتەوە لە کاتێکا ئێمە وەک جەنابت فەرمووت لە دادگای باڵای تاوانەکانی عێراقەوە مەحکوم کراوە و ئەسڵەن بڕیاری پێ دەرچووە و بڕیاری قەرەبووش دەرچووە بۆچی وا کەوتۆتەوە؟ بەلای منەوە ئەو مەسەلەیە وەکۆڵێ. دووسێ ڕەهەندی هەیە، کۆمەڵێ هۆکاری هەیە، هۆکارەکان بەشێکیان خۆمانین، بەشی سەرەکی خۆمانین، بەشێکیان عێراقە کە ڕژێمی پێشتر ئەو تاوانەی کردووە، بەشێکیان مەسەلە نێودەوڵەتیەکانە کە ئێمە چۆن تەعامولەکەین و ئەوان چۆن تەعامولەکەن بە تایبەتی زلهێزەکانی ئەمڕۆی دنیا. سەبارەت بە بەوەی کە تۆ دانت پیانراوە کە کە جینۆساید کراوی، ئەنفال کراوی، کۆمەڵێ تەبیعاتی قانونی لەسەرە و دادگای باڵای تاوانەکان ئەوانەیان هەموو سەلماندووە و بڕیاریشیان پێ دەرکردووە و مەحکوم کراوە، بەڵام ڕاستی کەی ئێمە با من لە لە عێراقەوە ئەو ئەقڵێتەی ئێمە ڕاستە ڕژێمی بەعس گۆڕاوە بەڵام ئەو ئەقڵێتەی کە هێشتا ئێستەش بەرقەما بەرکەماڵە و لە کارایە و کار ئەکا ئەو مێنتالیتی و ئەقڵیەتە کە کە ئەساسەن لە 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 مەسەلەی ناسیۆنالستی عەرەب و قەومیەتی عەرەبەوە ئەوە کرا و ئەسبابی زۆرە کە ئەو میللەتانەی بە نەتیجەی سیاسەتی نێودەوڵەتی دوای جەنگی جیهانی یەکەم کەوتنە بن دەستی با بڵێین ئەو عێراقەی کە دروست کراوە لە ساڵی 21 بەم شێوەیە تەعامولی کردووە. ئەم شێوەیە یەعنی ئەوە نەبێ ئێمە هەر لە مەسەلەی ڕژێمی بەعسا وەکۆڵێ گرفتار بووبین. هەر لە سەرەتای دروستبوونی عێراقەوە لە ساڵی 21 کورد کۆمەڵێ بەرخودان و کۆمەڵێ ڕاپەڕین و کۆمەڵێ پێشتریش هەر لە کاتی دەوڵەتی عوسمانلیار بە ڕاستێکی هەوڵێکی زۆر هەبوو. ئێمە هەر ئەو کاتەش بوون بە قوربانی وەکۆڵێ بەرژەوەندێ نێودەوڵەتیەکان و باشە مامۆستا، بەتایبەتی بەرژەوەندێ زلهێزەکان. دواتر باسی ئەوەش دەکەین کە بەشێکی پەیوەندی بە خۆشمانەوە نییە، یانی وەکو کورد، بەڵام دوێنێ مستەفا کازمی کە ڕاسپێردراوە بۆ پێکهێنانی حکومەتی نوێی عێراقی، هەر بە زمانی کوردیش هاوخەمی خۆی دەربڕی بۆ ئەنفالکراوەکان. ئەمە هەنگاوێکی ئەرێنییە یاخود ئەمە هەر دیوێکی دیکەی سیاسەتە؟ لە ڕووی سۆزەوە ئێمەم پێمان خۆشە، بەڵام ئەو مێنتاڵیتیەی ئێمە تەعامولی لەگەڵا ئەکەین بەدەر لەوەی کێ شیعەیە و کێ سوننەیە بەڕاستی عەقڵیەتێکە تا ئێستا وەکۆڵێ شۆڤێنێتی نەتەوەی سەردەست کە نەتەوەی عەرەبە بە نسبەت عێراقەوە تیا تیا زاڵە کۆمەڵە شتت لێ ناسەلمێنێ ئەنجامی عەقڵێتەکانی وەکۆڵێ بە عەرەب کردنی کوردستانە سامانی کوردستان وەکۆڵێ قۆرخ کردنە و دەست لێ بەرنەدانیەتی ئەم مەوزوعە نەک بە نسبەت کوردەوە بە نسبەت ئەو میللەتانەی تریش کە لەم جۆرە وڵاتانەن لەم 20 دەوڵەتەن کە کە بە حساب عەرەبن ئێمە وەکۆڵێ ئەمازیغیان هەمان دەردیان هەیە لە جن لە ئەفریقیا جنوبی سودان و دارفور و هەمان بابەتەکە پەیوەندی بە تاکەوە نییە پەیوەندی بە تاکەوە نییە چونکە مستەفا کازمی بۆ خۆی یانی مێژوویەکی هەبووە لەگەڵ کوردا خۆی دۆکۆمێنتێکی زۆری تاوانەکانی کردووە خۆی ئەنفال گەڕاوە کیمیابارانی هەڵەبجە گەڕاوە خۆی دۆکۆمێنتی ئەم بابەتانەی کردووە نەک مستەفا کازمی مستەفا کازمی لە سەروەختێکا بە بەرپرسی کۆکردنەوەی دۆکۆمێنت بووە بۆ یادەوەریەکانی عێراق ئەوە نیە موسسەی زاکیرەی عێراقی کە یەکەم جار ئەم مەسەلەیە کەنعان مەکیە دەستی پێکرد ئەو بەرپرس بووە ئەڵبەت لە لە موخابەراتی عێراقی دوای ڕژێمی بەعسا کاری کردووە مەعلوماتێکی زۆری هەیە و وەکۆڵێ کەین و بەینەکان زۆر بە باشی ئەزانێ ئەگەر وەکو ویژدان وەک تاک کار لەسەر ئەم مەوزوعە بکا ئەبێ کۆمەڵێ تەبیعات و کۆمەڵێ لێکەوتەی لێ ببێتەوە بەڵام ئەم عەقڵیەتە تا ئێستا بە گشت من باس لە گشت ئەکەم لە عالەمی عەرەبا عەقڵیەتی وکڵێ ئێمە لە سەروەختی بەعسیەکانا عەقڵیەتی پەڕگری بەعسیەکان پەڕگری ئەو پەڕی ناسیۆنالستی کە تەعامولی وایان لەگەڵ کردین پێشتریش ئەم تەعامولە هەبووە لە زەمانی مەلەکانی عێراقیشا یانی ڕژێمی مەلەکیا ئەم جۆرە تەعامولە بووە و خەڵکی کوردیش کۆمەڵێ بەرخودان و کۆمەڵێ ڕاپەڕین و کۆمەڵێ هەر لە شێ مەحمووە تا حەرەکاتی بەرزان تا تا ئەوانە بۆ ئاستی نێودەوڵەتیش هەمان بابەت ڕاست نییە؟ جا ئێستا دێمە سەری، ئێستا دێمە. ئێمە بە نسبەت عێراقەوە ئەمە تەعامولەکەمانە تا ئێستا ئەوە نەسەلمێنراوە، تا ئێستا وەکوڵێ لای عەقڵی تاکی عەرەبیش ئەوەیان زەرع کردووە ئێمە ئێمە خەڵکێکی جوداخوازین بێ ئەوەی بزانێ ئێمە ئەی. پێشتر چۆن لکێنراوین بە عێراق و کاتێ ئەم عێراقە بە بە شێوەیەکی نا ناسروشتی دروست کراوە. بەهەرحاڵ ئەوە مەسەلەیەکی نێودەوڵەتییە. ئەمە ئەمە بەم شێوە کۆمەڵێ کۆمەڵێ بڕیار دەرچووە لە دادگای باڵای تاوانەکانی عێراقەوە، پەرلەمانی عێراق سەلماندوویەتی، حکوومەتی عێراق کە بە حساب ئێمە خۆشمان بەشێکین لەوە، بەڵام تا ئیسە سەیرەکەی شتێکی ئەوتۆ لە لە پاکێجی جینۆسایدەکانمان چ ئەنفال چ هەڵەبجە چ بەرزانیەکان چ فەیلیەکان چی ئەوانە ئەمە ئەو کۆڵێ کۆمەڵێ کۆمەڵێ لایە ناچێتە پێشەوە بە ڕاستەکەی وەک پێویست ڕاستە عێراق وەزعێکی تایبەتی لە دوای گۆڕینی ڕژێمەوە هاتووە بەسەرە وەکو پێویست ئێمە کۆمەڵێک کۆمەڵ شت نایە بەدەستمانەوە ئەمە لایەنی عێراق لایەنی لایەنی خۆشمان ئێمە وەکو کورد دنیایەک دنیایەک وەکۆڵێ ناتەواوی تیایە ناتەواویەکان تا سەر ئێسقان ناتەواوین بەڕاستەکەی ئەی ئێمە خۆمان بۆ کەیسی جینۆسایدمان چیمان کردووە وەکو کورد ڕاستەکەی ئەکرێ بڵێی شتێکی زۆر زۆر کەممان کردووە لە وەکۆڵێ لە لە خەمی مەس. ببورە دێمە دێمە سەر ئەو بابەتە لەوانەیە لە خەمی مەسەلەکە نین وەک پێویست. بەڵێ بەس من پرسیارم لە زلهێزە جیهانیەکانیش کرد لە ئاستی نێودەوڵەتیا زۆر جار ئەم کەیسانەی کورد سەیرەکەی بەکاری دەهێنن بۆ مودەیەکە بۆ ماوەیەکە دواتر بەپێی سیاسەتی خۆیان دیسانەوە بابەتەکە گۆڕێتەوە بێدەنگی لێ ئەکەن لەسەر بابەتەکە. زلهێزەکانی دنیا، وەکۆڵێ وڵاتە قراردەرەکانی جیهانی سەرمایەداری کە وەکۆڵێ ئەمڕۆ ئەکرێ بە شێوەیەک لە شێوەکان بڵێی دەستیان ناوەتە بینی تەتەلوعات و بینی مافی گەلان، ئەمە نەک بۆ کورد بۆ میللەتانی تری سەر ئەرزیش هەر بەم شێوەیە، ئەوان بە مەنتقی بەرژەوەندیەکان ئەجوڵێنەوە. ئەم مەنتقی بەرژەوەندیانە لە کوێا مەسڵەحەتیان خواستی، بۆ نمونە لە کاتی هەر لە ئێستا من و تۆ دانیشتوین باسە مەسەلەی ئەنفال ئەکەین لە 88 تا لە 88 تا ئێمە کە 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 ئەو کارەسات ئەو ئەو تاوانە کرا و ئەنجام درا، وڵاتێکی زلهێزی وەکو ئەمریکا زۆر ئاگای لێ بوو، ئەو وەختە عێراق و ئێران لە شەڕا بوون، ئەوان زۆر بە ئاشکرا پشتگیری ڕژێمی عێراقیان ئەکرد، حەتتا ئەو کاتە وەکۆڵێ ڕامسفیڵد لە لە دۆخێکی زۆر کاریگەرا بوو بە ملیاران دۆلار پاڵپشتی عێراق ئەکرا و عەقدی لەگەڵا ئەکرا و چەکیشی ئەدرایە، ئەڵبەت نەک ئەمریکا وڵاتانی تری وڵاتانی تریش بە هەمان شێوە، مەسەلەی ئەنفال ویسترا لایەن ڕژێمی عێراقەوە ببێتە پەراوێزێک لە پەراوێزەکانی شەڕی ئێران عێراق، ئەو وەختە پاڵپشتیەکی زۆر هەبوو، ئەگینا ئەوان زۆر ئاگایان لەوە بوو کە سەدان و هەزاران خەڵک با ئێمە ژمارە نەڵێین مەسەلەن ئەو هەموو ژن و مناڵوانە بە چ دەردێک بران چۆن نەکران زۆر باش ئاگایان لێ بوو ئەمە نەک من ئەیڵێم بەڵکو کۆمەڵێ خوبەرای نێودەوڵەتی ئەیڵێ کە کە ئەوان ئاگادار بوون بەڵام وەختە ژێر لەو کراوە مەسڵەحەت دواتر وا خواستی ڕژێمی عێراق بگۆڕێ ئەو مەسەلەیانەیان مەسەلەیانیان زینۆ کردەوە کیمیابارانیان زینۆ کردەوە شتەکانی تریان زینۆ کردەوە بەڵام لێرەشا خۆمان خەلەلەکە لە ئەوە کوێایە نەبێ ئەم بابەتانە ئەوان خۆیان ئاوا دەتوانن خەلەلەکە لە بکەن؟ کوێایە خەلەلەکە وەکۆڵێ نیزامی عالەمی، نیزامی سەرمایەداری عالەمی لەسەر بنەمای بەرژەوەندی کارەکە. ئەمە بۆ جینۆسایدی کورد هەر وایە، بۆ ئەرمەن هەر وایە، بۆ میللەتانی تر هەر وایە. بەڵام ئێمە لەم مەسەلانە ڕاستە ئێمە زۆر جارە کوڕوزەینۆ گەلێکی پشتمان نییە، زۆر جارە مانۆر شاخەکانیش پشتمانە و هیچی ترمان نییە، کەسمان نییە، بەڵام ئێمە خۆشمان بەڕاستی کارمان کارمان زۆر کەم کردووە لەم مەسەلە. بۆ نموونە لە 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 وڵاتە ئەوروپییەکان یا لە وڵات لە ئەمریکا ئێمە لۆبییەکی ئەوتۆمان نییە کە کار لەسەر ئەم مەوزوعانە بکا یا بە عیلمی و بە جدی کارمان لەسەر ئەوانە نەکردووە. ئێمە ئەگەر بەراوردی مەسەلەی جینۆسایدی خۆمان بکەین بە جینۆسایدی هەندێ میللەتانی تر ڕاستیەکەی سەیرەکەی ئەوان من با لێرە زۆر جار کە تۆ باسی باسی ئەوە ئەکەی ئەڵێ لوبی جۆلەکە زۆر بە قوتە یار ئەرمەن تا حەدێ ئەوەیە بەڵام کاکە من من ئەتبەمە سەر لۆبیکردنی وڵاتێکی ئەفریقی وەکو خۆمان وەکۆڵێ لە لە وڵاتانی جیهانی سێمە یا گەشە کردووە ئەوەیە هەندێکوانە جینۆسایدی ڕواندا لە ساڵی. 94 لە ماوەی 100 ڕۆژان نزیکەی ملیۆنێک یا لە بەینی 500 بۆ ملیۆنێک هەزار بۆ ملیۆنێک فەوتان لە سەر دەستی وەکۆڵێ هۆتۆکان دژ بە توتسی، ئەمە دوو گەلن لە وڵاتێکا، هەندێک جار ئەوترێ دوو خێڵن لە وڵاتێکا، بەڵام ئەوان 94 ەوە لە 100 ڕۆژا لێکەوتە و تەبیعەتەکانی دوای ئەوە من بەش بە حاڵی خۆمم ئەزانی ئەوانیش ئێمە گرفتارن وەکو وڵات وەکو ئێمە کەس لەوان سەرکەی قسەکەی ئەوان زۆر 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 چۆتە پێشەوە زۆر چۆتە پێشەوە چۆن چۆتە پێشەوە ئەوان لە ناوخۆیشیانە کە جەبهەی وەتەنی ڕواندی دواتر دوایی هۆتۆکان حوکمیان گرتە دەست لە کۆنگۆ بوون و لەم لا بوون و لەو لا بوون وانە هەڵسان لە ناوخۆی خۆیانە ئەوانەی کە تاوانکاری ئەو جینۆسایدە بوون نزیکەی 100,000 گیران لە 19 سزنی سەرانسەری ڕواندا ئەمانە گیران، مەحکەمە کران، بە دوو سێ بە دوو سێ جۆر، مەحکەمەیەکی شەعبی وڵاتی خۆیان، مەحکەمەی نێودەوڵەتی، ئەمانە کران، خەڵکی تاوانگار، تاوانکار گەیشتە سزای خۆی، من ناڵێم هەمووی لە ملی دراوانە، بەڵام هەریەکە بە شێوەیەک کەوتنە کە وەکوڵێ سزای خۆیان وەرگرت، دواتر. خۆ مە ناکرێ تۆ هەر هەتا ماوی هەتا ئەم وڵاتە وڵات بێ کوشت و بڕ بکەی، وایە وانیە؟ ئەوان پرۆسەیەکی. ئاشتەوایی، بە ئینگلیزیەکەی Reconciliation ی پێ ئەڵێ، دەستیان پێکرد، کەنیسەی کاسۆلێکی دەورێکی باشی هەبوو لەوە، یەعنی وای لێ هات ئێستە ڕواندا خەریکە شوێنەواری ئەو جینۆسایدە وردە وردە بسڕێتەوە و ئێستە خەڵکێک نییە لەو وڵاتە باس بکا من هۆتۆم و ئەو توتسیە و ئەو میللەت یا خێڵێکی ترە. ئەمانە. ئێمە خۆمان چی بکەین بۆ ئەوەی کە ئەم جینۆسایدانەمان بە دەستەوەیە، کارەساتێک و مەینەتێکی گەورەیە هاتووە تووشمان بووە، چ کارێ بکەین بۆ ئەوەی کە ئێستا سوودی خێرێکی تیا بێ بۆمان جا قەرەبوو ئا لەمە من بکرێینەوە؟ خۆ بەراوردە لە خۆڕایی نایەنمەوە مەسەلەن چ کارێک بکەین ئەوانە ئیسە وڵاتە خەریکە وڵاتێکە پێشەکەوێ و ئاشتەواییشی تیایە و ئیسا ئاسارەکانی جینۆساید لە شەش مەتحەفی جینۆسایدا لە شاری کیگالا و لەوانە تۆ بڕۆ ئەچی کە لەسەر ئەبینی وانە و چی ئەبینوێنێ هەموو شتەکان ئەو واقعەی ئەو سەروەختەی ساڵی 94 لە هەر لەم مانگی نیسانەوە بۆ مانگی تەموز ڕوویە ئەوە نمونەیەک تر بۆ هێنمەوە کاکە ڤێتنام ڤێتنام لە ساڵی 55ەوە لەگەڵ ئەمریکا و پێشتر لەگەڵ فەرەنسا و هەتا 75 کە ڤێتنامی باکور و ڤێتنامی باشور و وانە و ڤێتنامی باشور ئەمریکا دەعمی ئەکردن و وانە و کۆمەڵێک خەڵکی وەکۆڵێ بەو ئیستڵاحەی کە خۆمان پێی ئەڵێن وەکۆڵێ بە کرێگراوی ڕژێمی جنوبی دواتر لە 75 ئەوان کۆڵیان نەدا کۆڵیان نەتا وڵاتەکەیان ڕزگار کرد هەردوو ڤێتنامیان کردە یەک هوشیمینە کە سەرکردەی میلەتی ڤێتنام بوو. لەوانەی کە خیانەتیان لێ کردووین بە ڕاستیەکەی لە وەختێکا ئێمە لە شاخ و لە بنە دار و لە ئەوە بوون ئەوانە ئێمە بە ئەنواعی چەک ئەو چەکانەیش کە لێرە بە کار هاتن و لەوێ زۆر بە خراپی ئیتر لە لەوانەی کە لای ئێمە ناسراوە هەر لە ناپاڵم و هەر لە کیمیاوی و هەر لەوانە لەوێش بە کار هات ئەمانە ناکرێ لەم وڵاتە بنەوانە ئەوەی کە کە تاوانکاری سەرەکیە ڕاستەکەی نەما لەو وڵاتە نەما دەریان کردن ئەوەی کە کوژرا حەتا وتیان تەرمەکانیشیان نابێ لەم وڵاتە بێ ئەمە مەبەستم چییە مەبەستم من لە ئینسان کوژی نییە من تێمەگەی ئەڵێم چی مەبەستم من لەمەیە تۆ سیمبۆڵێک ڕەمزێک دروست دەکەی بۆ ئەوەی سبەینێ تۆ تووشی قۆرتێک هات دیسانەوە خەڵکێک دروست نەبێتەوە و دواتریش پێی بوترێ بەری چاوکلی پێوە نییە. لێرە ئێسە دێمەوە سەر چی بکەین، ئەی ئێمە چیمان کردووە تا چی بکەین؟ وایە وانییە؟ ڕاستە کۆمەڵی هاوکاری و کۆمەڵە، بەڵام تا ئێسە خەڵکی قوربانییەکانی بەجێماوی ئەنفال، نەگبەتترین خەڵک تا ئێسە لە لە لەو شوێنانەی وانەی ئەوەی بێکەس و بێکار وانە و مانەوە و خەڵکەکانیان فەوتان و خەڵکی ئیشکەریان فەوتان و پیرەکانیش کە قیسمێکی لە نوگرە سەلمان پرس و قیسمێکیان دەرباز بوون بۆ کۆمەڵگەکان و ناو شارەکان تا ئیسە لە خراپترین حاڵەتا ئەژین ئەوایە ئێمە کارێکمان بکردایە وەکۆڵێ. شانازی بەوانەوە بکرایە نەک ئەو بکڕوزێتەوە و وردە وردە بتوێتەوە و بمرێ شانازی پێوە کرا بۆ نمونە ئا لێرەوە دێمەوە سەر سەر نمونەی هۆڵۆکۆست نمونەی هۆڵۆکۆستی جولەکە کە نازیەکان ئەوانە ئەوانەی فەوتان و بوون بە قوربانی ئەوانەشی کە بە جێمان و دەرباز بوون. بە بە قارەمان ناویان ئەهێنێ قارەمانەکانی هۆڵۆکۆست قارەمانەکانی هۆ هەر دە بڕۆ تۆ لە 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 ئینتەرنێتا لێ دە قارەمانەکانی هۆڵۆکۆ Hero of the Holocaust یەک دنیا خەڵک و کۆمەڵێ شتت بۆ یە هەر لە مناڵەوە هەر لە پیرەوە هەر لە وردەکاری ڕۆژانەی ئەمانە لە نزیکەی سەروو 40، 47 کەمپی نازی کە ئەمانە، تەبعەن جوولەکە و غەیری جوولەکەش، کە ئەمانە تیایا قڕ کران و سووتێنران و سجن کران و کرانە کوورەی غازا و دەردێکیان بەسەر هاتووە، ئەو سەری ئەو سەرین. ئەوان هەڵساون وردەکارییەکیان لەم مەوزووعانە کردووە. هەمان شت ئەرمەن، ئەرمەن نزیکەی ملیۆن و نیوێکی لە سەروەختی عوسمانلییا و دواتر تورکیای جمهوریە فەوتاوە، ئەوان کۆڵیان نەداوە لەم کارە. من ئەم بەراوردانە بە قەستی ئەهێنمەوە. ئەی من و تۆ چیمان کردووە؟ من و تۆ ڕاست دەکەی ئێمە هەموو ئەمڕۆ پانزەی چوارە و هەموو چواردەی چوارێک وەکو ئەڵێ ئەم چواردەی چوارە کەس نەچووە دەرەوە بۆنەی ئەم کۆرۆنا ڤایرۆسەوە، بەڵام ئەگەر بیچیتە دەرەوە تۆ چیت پێ ئەکرێ؟ هەر ئەسڵەن ڕەوا نیە تۆ هەموو چواردەی چوارێ و شانزەی سێیەک هەندێک بگریت و دوایی تر لە حەڤەی سێا بیر بچێتەوە و لە پانزە و شانزەی چوارا تۆ بیر بچێتەوە. کارەکان لای ئێمە کاری بەرنامە ڕێژ نیە، کارێک نیە وانە ئێمە تا ئێسە هێشتا لە قۆناخی کوڕوزانەوە هێشتا کاڵێم لوبیەکمان نیە بۆ ئەم مەسەلەیە. تۆ بەراوردی خۆت بکە لەگەڵ ئەرمەنا لەگەڵ حەتا ئەو وڵاتە ئەفریقیا ڕواندا حەتا ئەوە جولەکە هەر هەر هیچ ئەوەندەی بەڵگەنامە ئەوەندەی بەڵگەنامە و کۆکراوە و مۆزەخانە لەسەر ئەم ئەمە هەیە مۆزەخانەی وا هەیە کاکە لە لە دنیا بڕۆ مەتحەفی مۆرامبۆ لە کیگالی لە هین بێ ئەوەی کەس هیچ باسێکت بۆ بکا و سەماعەیە بکەرە گوێچکەت هەموو حەقتەکان تێگەی. بڕۆ مەتحەفی جینۆسایدی ئەرمەن لە یەریڤان، من خۆم چووم بۆ ئەمە یەریڤان، بڕۆ سەماعەیە بکەرە گوێچکەت بەس بە کوردی نییە ئیتر بە هەموو زمانەکانی دنیا پێتەڵێ تۆ چی کراوە لە ساڵی 1876 ەوە لە دە سەروەختە کە عەبدولحەمید هاتووەتە سەر دەسەڵات هەتا ساڵی 923 چی کراوە؟ بەڵێ. مۆنۆمێنتمان نییە؟ ئێمە مۆنۆمێنتمان هەیە، ئێمە ڕاستەکە شتێکی دڵخۆشکەرەیە لە سلێمانی ئەمنە سوورەکە، ئەویش جوهدێکی شەخسی، من ڕەنگە خۆش نەبێ ناویش بێنم بەڵام وەڵاهی هەقە بە تەقدیرەوە ناوی بێنی، کاک ئاکۆ غەریب جوهدێکی شەخسی زۆر گەورەی تیا کردووە، شتێکی باشە ئیستا لەسەر جینۆسایدی کورد ئەیبینی لە ئەمنە سوورەکە، مۆنۆمێنتمان هەیە لە چەمچەماڵ، لە دێمدان، لە لە ئەوە لە هەڵەبجە بۆ جینۆساید بۆنە، بەڵام ڕاستیەکەی ئەگەر بەراوردی کەی بەوەی یەریڤانەوە، بەوەی کیگالیەوە، بەوەی ڕوانداوە، ئەوە خۆ هیچ ئەگەر بە زۆربەی زۆری شوێنی قڕکردن و کوشتن و کۆکردنەوەی جولەکە و غەیرە جولەکە لە سەروەختی نازیەکانە، ئێستە زۆربەی زۆری تۆ بڕۆ ئاوشڤیتز، تۆ بڕۆ داخاو، تۆ بڕۆ بۆخنڤاڵد، تۆ بڕۆ ساکسن هاوس، من ساکسن هاوسن و ئەو شوێنی تریش ئاوشڤیتزم بینیوە. کە ئەچیتە ئاوشڤیتز، من دوو ڕۆژ لەسەر یەک لە بەیانی هەشتەوە بۆ پێنجی ئێوارە لەگەڵ برادەرێکا کاک تاها سلێمان سوڕاوینەتەوە لەوێا و خۆشمان پارەمان ناوە لەسەر حسابی خۆشمان ڕۆشتووین کەس نەیناردووین بە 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 ئیفاد و بە ئەوانە. بڕۆ تۆ ئیتر هەموو حەقتەکانت بۆ دەرەکەوێ سەماعەی لە گوێ کەوت هەرچەنە ئێمە هەرچەنە ئێمە دەلیلێکمان لەگەڵا بووە هەموو شتێکی بۆ ئەوەن کە ئەو کورانەی خەڵکی تیا سووتاوە ئەو شوێنە ئەو ئەو چی ئەو چی ئەو چی ئەوانە بەڵام تۆ لێرە بە ڕاستەکەی ئێمە لە 88 ەوەی کردن کاکە زۆر شت هەبوو تۆ کۆی کەیتەوە و ئەمڕۆ بە خەڵکی بڵێ ئەمڕۆ تۆ میوانێکت دێ من ناڵێم ئەوەی ئەم لە سوورەکەی سلێمانی دڵخۆشکەرە ببێتە ببێتە شتێک بۆ بۆ کەیسی جینۆسایدەکەمان بەڵام ڕاستەکەی ئەوانی تر ڕاستە ئیستا لە چەمچەماڵ مەسەن مۆنۆمێنتەکە شتێک تەداتێ بەڵام تۆ ئەگەر برادەرەکانی چەمچەماڵ و هەڵەبجەش و بەرزانیش چوون بۆ بۆ ئەم ئاوشڤیتزەی کە من باسی ئەکەم ئێمە یەک یەک لەسەر دە. هەندێ شتیش هەر بە پارە ناکرێ کاکە، هەندێ شتیش هەر. من من دیفاع لەم حکوومەتەی خۆمان ناکەم ئەوەی بەناو حکوومەتە بەڵام هەندێ شت ڕێکخراوی خەڵک ئەتوانێ بیکا مەسەلەن زۆر لەم مەتحەفانە ڕێکخراو خەڵک خەڵکی خۆبەخش زۆر شت زۆر شت ئەکەن ئەوانە ئێمە شتێک لە سێنترالیزە وەنیە مەرکەزیەتی دەسەڵات هەر لە زمانی عوسمانیە فێر بوون حکوومەتەوەمان بۆ بکەفرا ئەی خەڵک خۆی چی ئەکا کە خەڵک خۆی با ئیعتیماد کاتە سەر خۆی و کار بکا. مامۆستا بابەتێکی دیکە کە زۆر ڕەخنە لێ ئەگیرێ تاوەکو ئێستا ناوەندێکی توێژینەوەی زانستی گەورەمان نییە لە سەر مەسەلەی جینۆساید ئەوەی هەیە هەندێک هەوڵدان لە لە هەندێک ناوەندی زانکۆکان ئەم و هەبێت ئەو و من و تۆ و کێ و یانی کێ و کێ و هیچی توێژینەوەی تر. گەورەی زانستیمان نییە چەند جار یانی باسی ئەمە کرا کە سەنتەرێکی توێژینەوەی زانستی بۆ جینۆسایدی گەلی کورد پێویستە تاکو ئێستا نەکراوەتەوە ئەمە گرفتێکی گەورەمان نییە؟ کاک رێبین سەنتەری زانستی لە بەرنامەی زانستیەوەیە، ئێمە بەرنامەی زانستیمان نییە کاکە بۆ مەسەلەکە، ئێمە تا ئێستا لە مەکتەبەکانمانا لە جامیعاتەکانمانا، ڕاستە لە جامیعاتەکانا هەندێ شەندێ شت هەیە ئەوترێتەوە، تا ئیسا ئیسا گەنجێکی وەکو جەنابت مەسەلەن ئەوانە ئەگەر ئەگەر جوهدی خۆت نەبێ بە ڕاستەکەی تۆ ئێستەش بپرسن لە خەڵک ئەنفال چییە؟ هەڵەبجەش چییە؟ ئەوە سەدام بۆ خەڵکی کوشت، خەڵک وا تێگەیشتووە. فیلمەکانیشمان هەر لەو ئاستایە، لەوەی تێنەپەڕانووە. فیلم ئەگەر ببێ شتێک شتێکی کەممان هەبێ لەوە لەوە تێمان نەپەڕانووە بە ڕاستەکەی. ئەمە بۆ؟ ئەمە خۆ خەتای خەتای تۆ نییە کە یا خەتای گەنجێک نییە کە کە ئەمڕۆ نازانێ ببورە. مامۆستا یەک خاڵی دیکە بۆ ئەوەی کە کاتەکەمان کەم ماوە لە بابەتە هونەرییەکانیش ئێمە گرنگیمان پێ نایەوە بۆ نمونە لە فلیمەکان لە بابەتی دروستکردنی فیلمی دۆکۆمێنتەری لەم بابەتانە هەست دەکەی ئێمە فەقیرین لەو بابەتانە جینۆسایدی گەورەمان هەیە چیرۆکی گەورەمان هەیە. ئێمە چیرۆکی گەورەمان هەیە یەک نمونەت بۆ باس کەم لە شاری ئەمستەردام لە هۆڵەندا شوێنێک هەیە ماڵی ئانە فرانک. وەکو ماڵەکەی من و تۆ وایە و خانووێکی 200 مەتریە زیاتر نییە. بڕۆ ئانە فرانک کیژۆڵەیەک بووە لە تەمەنی پانزە ساڵیە دوو سێ ساڵ لەو شوێنە لەگەڵ باوکی و کەسوکاریا خۆی شاردووەتەوە لە ترسی نازییەکان کە هۆڵەنداشیان داگیر کردووە. ئەم ئەمە کیژۆڵەیەک بووە ڕۆژانەی خۆی نووسیوە. ئەم ڕۆژانەی خۆ ئێسە بووە بە کتێبێک بە کوردیش هەیە ئێستا تەرجەمەی کوردیش کراوە بە هەموو زمانەکانی سەر ئەرز هەیە ئەم مناڵە ڕۆژانە لە خۆشاردنەوەکەیانە دواتر گیران دواتر مناڵەکە گیرا برایە ئاوشڤیتز دوایی تر لەوێوە نەقڵ کرا بۆ کەمپێکی تری قڕکردن و کوشتن کوژرا مناڵەکە کوژرا باوکی بە شێوەیەک لە شێوەکان دەرباز بوو ئەم ڕەشنووسەی ئەم کیژۆڵەیە نووسیوێتی ئێسە بووە بە شتێک بە ڕاستەکەی جولەکە تەوزیفی کردووە کاکە ئیسرائیل تەوزیفی کردووە بڕۆ ماڵەکەی ماڵێکی بچووکە بەڵام حقیقەتی حقیقەتی نازیەکانت بۆ دەرەکەوێت باشە ئێمە چەند ئانە فرانکمان هەیە دنیایەکمان هەیە لەم نوگرە سەلمانە لە خەڵک لە سلێمانی لە هەولێر لە کوێ لە کوێ لە کوێ لە گەرمیان خەڵک ڕزگاری بووە بە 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 1001 فەلاکەت ڕزگاری بووە نەکراوە بە مەوزوع. دووەمیش ئەوەی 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 تا ئیسە سەیرە لای ئێمە تا ئێسە لە پەروەردە شتێک نییە بە مناڵەکانی ئێمە بوترێ ئەنفال جینۆساید کەیسەکانی جینۆسایدی کورد ئاوایە و ئاوایە تا ئیسە دەمی دەمی گەنجێکی 30 ساڵ بکەرەوە 32 ساڵ کە ئەمڕۆ یادی وەکۆڵێ هەر لەم ساڵا هەڵەبجەش و هەر لەم ساڵا ئەوە و هەر لە 83 بەرزانیەکان و هەر لە 80 فەیلەکان و ئەمانە کراوە بڕۆ بڕۆ تۆ لە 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 یەکێکی مەوالیدی 80 چوزانم 70 بپرسە وەڵاهی ئەگەر خۆی متابەعەی نەکردبێ شتێکی کەمی لێ هەڵکڕانبێ شتێک نییە لە مەکتەبەکانا بە تۆ وترێ لە جامیعاتا بە تۆ بوترێ شتێکی کەم نەبێ لە جامیعاتا ئێستا هەندێک بۆ بە مۆدێل لە هەندێک جامیعاتمانا هەرچەنە دڵخۆشکەریش هەوێ ئیتر زوو زوو وەکۆڵێ سیمینارات ئەکەنەوە بۆ جینۆساید و ئێمە کارەکەین وانە بەڵام شتی جدی نییە. وەکو دوا قسەی خۆشت چی بکرێ لە لایەنی حکومی و لە لایەنی کەسی کەسی دیکە وەکو خۆت وتت یانی کە ئەچیتە وڵاتانە خۆبەخشی زۆر زۆر هەیە دەتوانرێ بە خەڵکیش خۆی کۆمەڵێک ئیش هەیە بیکات چی بکەین؟ وەڵاهی من بە ڕەئی من لە لایەن حکومیەوە ئەوەی بەرنامە بێ نیە بۆ مەسەلانە بۆ مەسەلەی جینۆسایدمان لایەن حکومەتەوە دەستی لێ بچۆ لە لایەن خەڵکەوە مەفروزە خەڵک خۆی ڕێک بخا بە ڕاسێکەی خەڵک ببێ بە کەرەستەی فشار بە ڕاسێ بەسەر حکومەتەکەیەوە بەسەر عێراقەوە باشە ئێمە خۆمان ئەم عێراقەی کە مەحکەمە باڵاکەی وەکۆڵێ. پێشتر لە بەرایی قسەکانما وتم ئەوەی کردووە، ئێمە ئەوەندەی خۆ خۆشمان بە حساب بەشێکین لەم حکوومەتەی عێراق، بەڵام ئەوەندەی لە عێراق ئەوەندەی هەوڵمانە بۆ دانانی وەزیرێک و بۆ دانانی نازانم بەڕێوەبەرێک و بۆ نازانم چییەک کە هیچی لێ سەوز نابێ بەڕاستی مەسەلە ئەساسیەکانمان بیر چۆتەوە ئەم مەسەلانە بەڕا ئێمە وەکۆڵێ پێویستە بە خۆمانا بچینەوە بە ڕاستەکەی تا حەدی ئەم پشت گوێ خستنە کۆمەڵێ مەعنا لە خۆ ئەگرێ بە ڕاستەکەی کەیسەکانمان بۆ ناچێتە پێشەوە چونکە ئێمە خۆمان بە ڕاستی کارێک ناکەین کارێک ناکەین ئەم کەیسانە بچێتە پێشەوە هەر خۆ بەراورد کە وەکو پێشتر بە ڕواندا بە وڵاتە ئەفریقیەکە کاکە بە دارفور بە جنوبی ئەفریقیا بە عەفو بە کەسە بۆ تا ئێستا ڕاوێژە بە تۆ بکات چی بکەین؟ کەسە بۆ تا ئێستا ڕاوێژ بە تۆ بکات چی بکەین؟ نەوەڵا کەس هەر مەگەر جار جار برادەرێکی وەکو تۆ لە تەلەفزیۆن لە تەلەفزیۆنانەوە دوو قسەمان کردووە دوو خەممان داوە بە باو ئەگینا ئەگینا هیچی تر دەمی نوێنەرێکی حکوومەت بکەرەوە کاکە چۆن هیچمان نەکردەوە تا معاشمان بڕیوەتەوە بۆ ئەنفالەوە تا وامان کردەوە خانوومان بۆ کاکە ئەمانە تەحسیل حاسڵە مەفروزە تۆ بیکەی بە ڕازێکەی بەڵام من ئەپرسم کوا خەستەخانە نەفسیەکان بۆ ئەو خەڵکەی کە کە هیچ کەس و کاری دوێنێ لە دوێنێ لە دێیەک ناوی مەسۆییە لە گەرمیان دوای 32 ساڵ باوکێک چوار مناڵ و ژنەکەی لە دەست بووەتەوە و هەر لە ڕۆژی چواردەی چوارە ڕۆژی چوار ئێ باشە تۆ تۆ ئەم 32 ساڵە چیت کردەوە بۆ کەسێک بۆ کەسێکی لەوە. دنیایەک ناوم لەلایە، دنیایەک ناوم لەلایە کە هیچ کەسی نەماوە وردە وردە خۆیشی توایە. ئێمە زۆر جار دەڵێن 182 زار. کاکە ئێمە ئەوانەی بە داخ و دەردەوە، هەندێکیان بە داخ و دەردی خۆشمانەوە مردن بە ڕاستی بە داخ و دەردی پشتگوێ خستنەوە. ئێ باشە ئێمە لەوانە کە بەرنامە ڕێژی نەبوو نییە بۆ ئەوانەش نییە بۆ ئەوانەش نییە بە ڕاستیکەی. سپاس مامۆستا. داخ و دەرد زۆرە باس کرێ ئێمە تەنها لەوە ئەکرێ من لە ڕەنگە بەرنامەکەی تۆ ئەوە نەبێ من زۆر قسەی تیا بکەم ئێمە لە ڕووی زانستیوە تەنانەت یەک لە سەردەی میللەتانی هاوشێوەشمان هەڵنەکڕانوە ئێمە بێین کارێ بکەین، زۆر بە شێوەیەکی هەڕەمەکی و فەوزائامێز لەگەڵ ئەم مەوزوعانە، جا کە شت فەوزائامێز کارت لەسەر کرد دوایی هیچ بەرێکیشی لێ ناچنیتەوە، خەڵک ئەڵێ فڵان شوێن بوو بە دەوڵەت لە ئەنجامی جینۆسایدەکەیەوە، فڵان شوێن چووە پێشەوە لە ئەنجامی جینۆسایدەکەوە، ئێمە لە ئەنجامی جینۆسایدەکەمان تا ئیسە بەس قڕوسانەوەیە لەو قۆناخە و لەو جوغزە نەچووەتە دەرەوە. زۆر زۆر سپاس بەڕێز محەمەد حەمە ساڵح تۆفیق نووسەر لە بواری جینۆساید سپاس بۆ ئەم تەوەرەی بەرنامەکە لەگەڵمان بووی هیوادارین لایەنە پەیوەندیدارەکان گوێیەکیان لێ بێ یانی بابەتی زۆر نەهامەتی زۆر گەورەمان بینیوە شتی زۆر گەورەمان بینیوە هیچ نەبێ ئاهێک بێت بابەتێک بێ هەنگاوێک بهاوێژین یانی ئەگەر هەنگاوێکی سەرەتاش دەست پێ بکرێ هەر خراپ نییە بەڵام تا ئێستا نەمان بینیوە بەداخەوە. من ئاخر قسەشم جینۆساید کۆن نابێ ئەوە ئەرمەنەکان 1894 ەوە دەستی پێ کردوە نەک 1915، 915 ترۆپکەکەی بوو تا ئێسە ئەوە 105 ساڵە لە ترۆپکەکەیا ئەگینا 1894 دەستی پێ کردوە کۆن نەبوو. جینۆساید شتێکە کۆن نابێ جیلی دوای ئێمە 200 ساڵی تر و 100 ساڵی تر و ئەم مەسەلەیە کۆن نابێ چونکە میللەتێک لە پشتێوەیەتی ئەو میللەتەش نافەوتێ زۆر هەوڵی فەوتانی دراوە نافەوتێ خەڵکانێک دێن وەکو جەنابت وەکو مناڵەکانی ئێمە نەوەی ئێمە ئەم مەسەلەیە بە جدی تر وەرەگرن و کاری تیا ئەکەن وەکو ئەرمەن و وەکو شوێنانی تر و ئەم مەسەلەیە نافەوتێ چونکە لە قانونی نێودەوڵەتیشا جینۆساید تەقادومی تیا نییە، کۆن بوونی تیا نییە، لەبەرئەوە من هیوادارم نەوەکانی دوای ئێمە بتوانن کارێکی جدی لەسەر ئەم مەسەلەیە بکەن. محەمەد حەمە ساڵح تۆفیق، نووسەر لە بواری جینۆساید زۆر سپاس کە بۆم تەوەری بەرنامە لەگەڵمانا بووی. دەچینە کۆیە بە شێوەیەکی ڕاستەوخۆ هاوکارمان کاروان لەگەڵمانا دەبێت. دەزگای مرۆیی مام لەم ماوەی ڕابردووە بە تایبەتی لەم کاتانەی قەیرانی ڤایرۆسی کۆرۆنا کە دروست بوو هەر لە کەرەنتینەکردنی خەڵک لە ماڵەوە لە گرفتی تەندروستی لە گرفتی ئەو کەسانەی کە نەهامەت و هەژار بوون، دەزگای مرۆیی مام ڕۆڵێکی گەورەی بینیوە لە هاوکاریکردنی ئەو کەسانە، هەروەها بابەتێکی دیکەشی دامەزراند کە بۆ تەندروستی خەڵک زۆر گرنگ بوو، پرۆسەی پەلەچارە. هاوکارمان کاروان میوانێکی لەگەڵایە زیاتر قسە لەسەر ئەو بابەتە ئەکەن. کاروان ڕۆژ باش، زانیاریەکان زیاتر لای ئەوەن. وچانێکی کورت وەرەگرین و دیارە کاروان حازر نییە دواتر دەگەڕێینەوە. Rênûma ji bo xweparastinê ji vayrosê koronayê. Destnekirina çav û difn û devan bi destên pîs. Şuştina destan bi ava germ û sabûnê. Her carekê bo dema 20 û 30 çirkeyan. Heger av û sabûn bi destên te nekeftin, celiyê paqijkirina desta ku rêjeya maddeya kaholê ji 60 ji sedê pêtir bît, bi kar bîne. Di dema kuxînê û bêhnişînê de dev û difnên xwe binixêve. Wan cih û tiştan berdewam paqij bike yên ku tu destên xwe dikê. Di dema nexweşbûnê de li malê bimîne. Bizave bike ku ji cihên qerebalix û girtî dûr bikevî. Xwe ji kesên tûjbûyî dûr bigire. ئەم دیمەنانە چەند دڵتەنگن، هەموومان ئازارەدات. بەڵام دڵنیابن ڕۆژێک دێت دەرگای دوکانەکانمان بکەینەوە، زوو لە خەو هەستین و بگەڕینەوە بۆ هۆڵەکانی خوێندن. ڕۆژێک دێت بازاڕەکانمان پڕکەینەوە لە ژیان، چایخانەکانیش بە قسەی خۆش ئاوەدان بکەینەوە. ئیتر ڕۆژ باشێکی پڕ لە ئارامی لە بەیانیەکانمان ئەکەین و هەنگاو بەرەو خەونەکانمان ئەنێینەوە. بێ هیچ ترس و دوودڵیەک کیلۆیەک میوەی تازە بۆ ماڵەوە ئەبەینەوە. ئیتر قاوەکانمان بە تەنیا ناخۆینەوە. جارێکی تر شەقام و کۆڵانەکان بە جلی ڕەنگاوڕەنگی قوتابییەکان ئەڕازێنینەوە. ئێوە پابەندی ڕێنماییەکان بن. حکوومەتی هەرێمی کوردستان هەموو هەوڵێک دەدات بۆ گەی. ڕاستەوخۆ دەگەڕێینەوە کۆیە بۆ لای هاوکارمان کاروان کە وەک گوتمان گفتوگۆ دەکات لەسەر ئەو هاوکاریانەی کە دەزگای مرۆیی مام کردوێتی بە تایبەتی لە بابەتی پەلەچارە. کاروان ڕۆژ باش، پێم خۆشە باسێکی ئەو هاوکاری ئەو بابەتانە بکەی کە دەزگای مرۆیی مام لە کۆیە ئەنجامی داوە و باسی ئەو پرۆسەی پەلەچارەشمان بۆ بکەن. بەڵێ ڕێبین سڵاوتان لێبێ بەداوای لێبردنەوە بۆ تەواوی بینەران هەڵبەتە خەلێکە بوو دیارە لە ماوەی ڕابردووە لە سەرتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا لە سنووری قەزای کۆیە لە هەرێمی کوردستان ئەوە دەمەوێ باس لەوە بکەم دەزگای مرۆیی مام لە شاری کۆیە لە ماوەی ڕابردووە هاتن بۆ ئەم شارە و ئامادەیی خۆیان دەربڕی بە دابینکردنی کەلوپەل و پێداویستی پزیشکی و لە هەمان کاتیشدا دابینکردنی هەناسەی دەستکرد بۆ لە ئەگەری بڵاوبوونەوەی ڤایرۆسەکە و لە ئەگەری ئەوەی کە نەخۆشێک پێویستی بە حالەتێکی تەواری هەبێت و لە دوابەدوای ئەوە دەزگای مرۆیی مام پەلەچارەی لە تەواوی هەرێمی کوردستان ڕاگەیاند. لە شاری کۆیە ئێستا دوو پزیشکی پسپۆڕ لە بوارەکەی خۆیان بە ڕۆژانە بە بەردەوامی وەڵامی سەرجەم ئەو نەخۆشان دەدەنەوە کەوا لە سنوورەکەیە پەیوەندیان پێوە دەکرێت. من بۆ زانیاری زیاتر دەچمە لای زۆر بەڕێز دکتۆر دەوەن جەمال حەوێزی ڕاوێژکار یان پزیشکی نەشتەرگەری گشتی. کاک دکتۆر ئەم کاتتان باش، زۆر زۆر سپاس بۆ ئەم دەرفەتە. کاک دکتۆر ئەگەر نزیک بیتەوە لە مایکی گەلی کوردستان. دەمانەوێت باسێک لە پڕۆژەکەی خۆتان بکەی کە لەلایەن دەزگای مرۆیی مامەوە ڕاگەیەندرا و ئێوە لە سنووری قەزای کۆیە دەست بەکار بوون. سوپاس بۆ بەڕێزتان. دیارە ئێمە وەکو پزیشکان لەو لەو بارودۆخەی کە جیهان و کوردستانی گرتۆتەوە بەدەر نین لە دەوام کردن و لە ئیلتیزام کردن بە نەخۆشخانە و بینینەوە نەخۆشخانێکی پەیوەندی بە پسپۆڕی ئێمەیە، بەڵام لە لایەکی تریشەوە بینیمان کە. ماوەیەکی زۆر زیاتر لە مانگێکە عیادەکان داخراوە، نەخۆش نەخۆشی زۆرمان هەبووە، ڕەنگە حالەتی زەروری نەبێت پێویست بەوەی نەکات و تەنانەت دیسچارەکانی ناو نەخۆشخانەکان و بوونی پشوو و ترسی خەڵک ڕەنگە لە هەندێک حالەت کە لەبەر نەخۆشی کۆرۆنا نەیەتە ناو نەخۆشخانە، هەندێک حالەت هەیە کە حالەتەکانیان زەروری نییە، حالەتی emergency نییە کە بێتە نەخۆشخانە، بەڵام لە هەمان کاتدا حالەتەکانی پێویستی بەوەی هەیە، پێویستی بە ڕاوێژ هەیە، ڕەنگە. نەخۆشێک بێت دوو مانگ سێ مانگ پێش ئێستا چارەسەرێکی بۆ نووسرابێت تا چارەسەرەکەی تەواو بووە پێویستی بەوەی هەیە کە پرسی پزیشکەکەی بکاتەوە پێویستی بەوەی هەیە پزیشک پرسی پزیشکێکی پسپۆڕ بکات ئایا لەسەر ئەو چارەسەرەی بەردەوام بێت ئایا پشکنینانە چی بکاتەوە ئایا ئەو نەخۆشە ئەگەر نەشتەرگەریەکەی دوا بکەوێ حالەتی چۆن دەبێت بۆ حالەتانە دیارە ئێمە لە سەرەتاوە بیرمان لەوەی کردەوە کە کارێک بکرێ. پەیوەندی نێوان ئێمە و نەخۆش بمێنێ لە ڕێی account ی فەیسبووک و ڤایبەر و تەلەفۆنی عیادە و ڕەنگە خەڵکێکی زۆر پەیوەندی پێمان کردبێت توانیبێتمان وەڵام دەینەوە بەڵام دواتر پرۆژەیەکمان بۆ خۆمان لە کۆیە ئیعلان کرد بە ناوی کلینیکی ئۆنلاین کە لە زانکۆی کۆیەوە ڕاگەیاندرا و ئێمە وەکو سکولی پزیشکی زانکۆی کۆیە 30 پزیشکی پسپۆڕی بوارە جیایەکان بەشداریان تێدا کرد کە ئەو نەخۆشانی پرسیاریان هەیە لە ڕێی ئەنتەرنێتەوە لە ڕێی Google Form ەکەوە بینێرن و وەڵامەکانیان بە هاوکاری 16 خوێندکاری قۆناغی شەشەمی سکولی پزیشکی وەڵامەکان وەرگرنەوە. ئەوەش تا ئێستا زیاتر لە 200 کەس پەیوەندی کردووە و بە سپاسەوە بۆ هەموو پزیشکە پسپۆڕەکانی هەموو بوارە جیاکانی ئەوانەی کە لەسەر سکولی پزیشکین ئەوانەی کە لە نەخۆشخانەن وەڵام دراوەتەوە. بەڵام دواتر بینیمان کە هەندێک خەڵکی ڕەنگە ئەو توانای نەبێت کە لە ئەنتەرنێت فۆرم پڕکاتەوە کاتێک کە پرۆژەی پەلەچارەی دەزگای مرۆیی مام ڕاگەیاندرا، ئێمەش پەیوەندیان پێوە کردین کە بمانەوەی بەشێک بین لەو پرۆژە بتوانین هاوکاری نەخۆشەکانمان بکەن. بە سوپاسەوە ئەوەندەی کە من ئاگادارم من و بەڕێز دکتۆر هۆشمەند جەمال پسپۆڕی ئێسکوشکان پەیوەندیمان بەو پرۆژەیەوە کرد و توانیومان ئەوانەی کە پرسیاریان لە تەنانەت لە دەرەوەی کۆیەش هەم بۆ کلینیکی ئۆنلاین هەمیش بۆ پرۆژەی دەزگای مرۆییمان پرۆژەی پەلەچارە توانیومانە وەڵامی خەڵکێکی زۆر بدەین ئەو خەڵکانی کە پێویستیان بە ڕاوێژی بواری خۆمان هەبوو وەڵامیان بدەینەوە. باشە کاک دکتۆر، لەلایەن خەڵکەوە و لەلایەن ئێوەی پزیشکانەوە ئەم پڕۆژەی دەزگای مرۆیی مام تا چەند پێشوازی لێکرا و تا چەند سوودی هەبووە لە بەریەککەوتنی ناڕاستەوخۆی نەخۆش و پزیشک؟ بێگومان، بێگومان لەو بارودۆخە هەر پڕۆژەیەکی خێرخوازی قازانج نەویست ئەکید سوودی خۆی دەبێت بەتایبەتی ئەگەر پڕۆژەکە بۆ خزمەتی نەخۆش بێت وەکو باسم کرد کە نەخۆش ڕەنگە نەخۆشەکە بێ بە یەک تەلەفۆن کێشەیەکی گەورەی چارەسەر بەداخەوە پێش ئەوەی کە ئەو دوو پڕۆژەیە ڕابگەیەنرێ من نەخۆشێک پەیوەندی پێوە کردم کە کێشەیەکی لە لای خۆی و کێشەیەکی زۆر ئاسایی بوو ڕەنگە حالەتێکی emergency نەبێ بەڵام دوای دوو جار پەیوەندی کردن و دوو جار یانی لە دوو ماوەی جیاوازدا کە هەر پەیوەندی کرد و کە نەخۆشیەکەی ئیزعاجی کردووە بینیمان بەداخەوە گرێی شێرپەنجە بوو بۆیە بەحەقەت لەوەیەوە ئەوە دەست پێ دەکات کە ڕاستە ئێمە هەموو توانای هەموو دەزگا دەزگا تەندروستیەکان و هەموو خەڵک و هەموو پزیشکان لە خزمەتی کۆرۆنایە بەڵام ڕەنگە سپاس بۆ خوا کە ئێستا کۆرۆنا بەرەو باشە بەڵام ڕەنگە نەخۆشێکی زۆر هەبێ کە خوانەکە گرێی شێرپەنجەی هەبێ کە ڕەنگە بە ئیلتیهابێکی زراو ئیلتیهابێکی ڕەخەڕۆکوێرە تووشی کێشە بێت بۆیە دەبایە ئەوانە ئاگاداریان بین و لە هەمان کاتدا هەم خۆمان پارێزین هەم نەخۆشەکانیش پارێزین بۆیە ڕەنگە بەرکەوتنی ڕاستەوخۆ کردنەوەی عیادە لە کاتی خۆی گونجاو نەبووبێ بۆیە ئەو پرۆژە بەدیلەوە بووە. دکتۆر، لە ماوەی ڕابردووە دەزگای مرۆیی مام هاوکاری پزیشکی و کەلوپەلی پێداویستی پزیشکی پێشکەش بەم نەخۆشخانەیە کردووە، تا چەند پێویست بوو لەم کاتەیە ئەم بڕە دەرمانە بێ بۆ ئەم نەخۆشخانەیە و کەوا لەلایەن تەندروستی کۆیە سلام؟ بەحەقیقەت من بەشێک نیمە لە ئیدارەی تەندروستی کۆیە بۆیە ڕەنگە زۆر بە تەفاسیل ئاگادار نەبم کە چیان وەکو ئەوەی کە بینیمان لە ڕاگەیاندنەکان ئەوەی بینیمان ئامێری هەناسەدانی دەست کرد و ئەو کەلوپەلانە بێگومان گرنگی خۆی هەیە چونکە لێتان ناشارینەوە پێشتریش کۆیە کێشەی ئامێری هەناسەدانی دەستکردی هەبوو ڕەنگە لە هەموو ڕووداوە ناخۆشەکانی پێشتر لە لەو حەوادیسانەی کە تەقینەوە شەڕی داعش لەو نەشتەرگەریانەی کە ڕۆژانە دەیکەن خەڵکەکە بۆ پێویستی بە ئامێری هەناسەدانی دەستکرد و بە ناچاری ناردوومانەتە هەولێر بۆیە بێگومان هەر هەر هاوکارییەک بە تایبەتی ئامێری هەناسەدانی دەستکرد و هاوکارییەکانی تر شوێنی خۆی دەگرێ هەم بۆ زاڵبوون بەسەر بەرەنگاربوونەوەی ئەم نەخۆشی هەم دوایەوەش بۆ ئەو خەڵکانی کە پێویستیان پێ دەبێت لە دەڤەر. دەزانم پرسیاری ئەوە لێ بکەم لە ئێستایا دۆخی تەندروستی یان بڵێین ڤایرۆسی کۆرۆنا لە سنووری قەزای کۆیە لە چ ئاستێکدا هۆشیاری خەڵک لە چ ئاستێکدا بووە لە ماوەی ڕابردوو لە ڕێی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە تا چەند توانیویانە پابەندی ڕێنمایە تەندروستیەکان بن؟ سوپاس بۆ خوا بێگومان پاڵەوانی یەکەم لە سەرکەوتن لەسەر ڤایرۆسی کۆرۆنا هاوڵاتیانە. ئەگەر ڕەنگە جار جارش گلەیەکمان لەوەی هەبێ کە خەڵکانێک ئێمە پابەندن، بەڵام زۆرینەی خەڵک تەنانەت بەهۆی ئەو گرانی بارودۆخەوە توانیان کە زیاتر لە مانگێک لە ماڵەکانە خۆیان بیننەوە، توانیان زۆر ئەو کەسانی کە متدەینین مەراسیمە دینیەکانی، ئەو کەسانی کە حەزیان لە سەفرە و گەڕانە نەورۆز نەکەن، ئەو کەسانی کە پێویستی ژیانیان هەیە نەیکەن، ئەو وەڵامدانەوەی خەڵک بۆ داواکاری تەندروستی، بە حەقیقەت پێت بڵێم ئەگەر ئێمە یان ئێوە یان هەر کەسێکی تر پەیوەندی بە دۆست و برادەر و کەسی نزیکی خۆی بکات لە ئەوروپا هەست پێ دەکات کە ئەو پابەند بوونێک کە خەڵکی ئێرە کردی زۆر زۆر زیاتر لەو پابەند بوونێک کە خەڵک کە کەسێکی ئەوروپی یان کەسێکی تر دێکە تەنانەت هەنگاوەکانی حکوومەتیش بۆ بڕیاردان بۆ ڕاگرتنی دەوام و دەوامی زانک دەوامی خوێندنگاکان و دواتر دەوامی زانکۆ و دواتر دەوامی هەموو فەرمانگاکان ئەکید با قورسایەکی زۆری خستۆتە سەر خەڵک بەڵام پابەندی خەڵک یەکەم کلیلی سەرکەوتن بوو کە ئیشاڵڵا ئیشاڵڵا ناتوانین بڵێین 100% سەرکەوتوین بەڵام ئیشاڵڵا ئەگەر لەسەر ئەو curve ە بەردەوام بین ئەکید لە ماوەیەکی نزیکدا سەرکەوتنی دیارمان دەبێت. گەلێک گەلێک سوپاس کاک دکتۆر دەوەن جەمال فەیزی زۆر زۆر سوپاس بۆم دەرفەتی کە بە ئێمەت بەخشی. بەڵێ ڕێبین ئەمە کۆی و تەوەر و بابەت و باسانە بوو کە لەلایەن دکتۆر دەوەن جەمال حەوێزی پێشکەش کرا لەسەر دەزگای مرۆیی مام و هەم ڕەوشی تەندروستی لە سنووری قەزای کۆیە. بەڵێ من دەگەڕێمە لایەوە گەر پرسیارەکان نەمابێ. زۆر سپاس بۆ هاوکارمان کاروان و میوانەکەشت کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە کۆیەوە لەگەڵمانە بووی. دەچینە لای تەوەری دووەمی بەرنامەکەمان، وەک لە سەرەتاوە ئاماژەمان پێیا کە تەوەری دووەمی بەرنامەکەمان باس لە هەنگاوەکانی قۆناغەکانی ئاسایی بوونەوە دەکەین لە وردە وردە ژیانی گشتی بگەڕێتەوە بۆ خەڵک ئێستا لەم قۆناغەدا هەموو کەس کە باسی دەکەن ئەوە گرنگە کە چۆن لە خۆپارێزی بە کۆمەڵەوە هەنگاو بنێین بەرەو بە خۆپارێزی تاک واتە کاتێک کە ئێستا هەنگاو بە هەنگاو بازاڕ کرایەوە یاخود فەرمانگەکان کرایەوە خوێندنگا و زانکۆکان کرایەوە من وەکو تاکێک چۆن بتوانم خۆم بپارێزم چونکە ڤایرۆسی کۆرۆنا تاوەکو ئێستا کۆتایی پێ نەهاتووە لە سەرتاسەری جیهانا کۆنترۆڵ نەکراوە و دەڵێن ماوەیەکی درێژی دیکەشی دەوێت تاوەکو ئەم ڤایرۆسە ڤاکسینی بۆ بدۆزرێتەوە دوێنێ WHO بە فەرمی ڕایگەیاند کە دوانزە مانگی دیکەیان پێویستە بۆ ئەوەی ڤاکسین بۆ ئەم ڤایرۆسە بدۆزێتەوە کەواتە کۆرۆنا تاوەکو ئێستا لە ناومانا هەیە بەڵام چی بکەین وەکو تاک خۆمان بپارێزین؟ بۆ مەبەستە میوانداری بەڕێز فواد ئەحمەدمان کردووە کە لێپرسراوی ڕاگەیاندنی تەندروستی خۆپاراستنی تەندروستی سلێمانیە. کاک فواد ڕۆژ باش بەخێربێن. مەبەستمان چیە لە زاراوەی خۆپارێزی تاک؟ بەڵێ سەرەتا زۆر سوپاس بۆ بەڕێزتان کاک ڕێبین بۆ ئەم دەرفەتە بەڕاستی لە کاتی خۆیا بۆ ئەم بەرنامەیە بکەین و هەروەها سوپاسی کەناڵی گەلی کوردستان بکەین کە شان بەشانی تیمە تەندروستیەکان و ئەوەی کە من خۆم بینیبێتم ڕۆژانە بوونیان هەبووە لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنی تەندروستی بۆ گەیاندنی هەواڵەکان و ڕێخۆپارێزەکان بۆ هاوڵاتیان. هەڵبەتە ئەو پرسیارەی تۆ زۆر گرنگە بۆ ئێمە. ئەم شەڕەی کە تووشی ئێمە بووە بە تایبەتی تووشی وەزارەتی تەندروستی بووە بە وەزارەتی تەندروستی بە تەنها ناکرێ. یاریکەری یەکەم لە گۆڕەپانەکە هاوڵاتیە. گەر بێتو هاوڵاتی پابەند نەبێت، هیچمان بۆ ناکرێ. خۆشبەختانە ئەوەی کە بینیمان لەم ڕووبەڕووبوونە لەگەڵ ڤایرۆسی کۆرۆنایە هاوڵاتیان بوو کە هاوڵاتیان بە شێوەیەکی زۆر باش پابەند بن بە ڕێنمایەکانەوە. هەر وەک لێرەو لێوە باسەکرا هەندێ هاوڵاتی کەم نەبێ کە پابەند نەبوون بەڵام ڕێژەکە زۆر کەمە. ئەتوانین بڵێین زۆر سوپاسی هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەکەین بە تایبەتی شاری سلێمانی کە پابەندبوونێکی باشیان هەبووە بە ڕێنمایەکانەوە. ڕێنمایەکان لە خۆپارێزی تاکە زۆر زۆر گرنگە ئەمڕۆ ئێمە جێبەجێی بکەین ئەگەر هاتوو وەکو ئێستا بەڕێزیش لە پێشەکیەکە قسەیەکت فەرموو وتت کۆڕۆنا بەردەوامە بەڵێ کۆڕۆنا بەردەوامە و کەیسەکان شاراوەن لە ناو هاوڵاتیانە هەر ماون بۆیە پێویستە من و تۆ ترسێکمان هەر هەبێت کە تووشی کۆرۆنا بین، بۆیە پێویستە تا ئەم لەحزەیەش کە قساکەین لەسەر بابەتەکە کە خۆشبەختانە هەندێ ئاسانکاری کراوە و وەک ئەو ڕێنمایانەی لە دەستەی باڵای شەڕی کۆرۆناوە باسی کرا بە سێ قۆناغ ئەیانەوێ وەزعەکە ئاسایی بکەنەوانێ ئاسایی کردنەوەکەی وەزعەکە لە قۆناغی یەکەمەوە تا سێیەم و زیاتریش هەر هاوڵاتی ئەبێ هاوڵاتی ڕێنمایەکان جێبەجێ کا. بۆ نمونە ئەگەر من باسی بکەم ئێمە چەند ڕێنمایەکمان دەرکرد وەکو با بڵێین خۆپاراستنی تەندروستی یا فەرمانگەی گشتی تەندروستی سلێمانی لە لای خۆمانەوە ئێستا ئێمە دەستمان کردوە بە هەنگاوی یەکەم بۆ نمونە کردنەوەی نوسینگەی لەدایکبوون و مردن کە سەنتەرێکی زۆر گرنگە لە شاری سلێمانیە، ئەم نوسینگەیە بۆ ئەو مناڵانەی کە تازە لەدایکەبن، هەڵبەتە. پێویستیان بە هەندێ ڤاکسینی زۆر سەرەکییە، ئێمە لەبەرئەوەی کە زروفەکە نالەبار بووە ئەو شوێنانە داخراوە، ئێستا کراوەتەوە لە ڕۆژی یەکشەمەوە. ئێمە لێرەوە ڕێنماییمان بە تاک گاوە، تاک چی بکا بۆ ئەوەی کە ئەم خۆپارێزیە بکا یا خۆپارێزی تاک چەند گرنگی هەیە لە ڕووبەڕووبوونەوەی ڕۆژگاری ئەمڕۆمانە. یەک، ئەو دایکەی کە منداڵەکەی ئەهێنێ بۆ کوتان پێویستە چی جێبەجێ کا؟ خاڵی یەکەم ئەبێ دەستکێش و ماسک بکات، نابێ بێ ئەو دوانە بێ بۆ سەردانی ئەو سەنتەرە بکات. خۆت ئەزانی کە ئەوە ماوەی دوو مانگ زیاترە ئێمە لەم کێشمەیاین، لەم کێشەیاین کە ڕووبەڕووی کۆرۆنا بین، ئەو شوێنە داخراوە. هەڵبەتە هاوڵاتیەکی زۆر خۆشبەختانە منداڵی تازەیان بۆ پێویستیان بەو لوقاحەیە. لەگەڵ کردنەوەی شوێنەکان قەڵەباڵغی دروست ئەبێ. ئەوەی من سەرنجم ماو سەردانی ئەو شوێنەمان کردووە، بەڕاستی دەستخۆشی لە نووسینگەی لەدایکبوون ئەکەین کە لەبەرو شوێنەکەی خۆیان بچوک بووە چوونەتە متەوەسەی سیروان کە بە تەنیشت خۆیانەوەیە ئامادەی ناوەندی سیروان ڕێیەکی خۆپارێزی جوانیان کردبوو مەسەلەن کورسیان داناوە مەتر مەتر لەیەکەوە دوورە هەر هاوڵاتی کە لە دەرگا کەوێتە ژوورەوە دەستکێش و ماسکی پێوە بێ لەسەر ئەو کورسیانە دابنیشێ بۆ یەک لە یەک نزیک نەبنەوانێ و بەرکەوتە نەبێت چونکە ئێمە کێشەی ئێمە لەم نەخۆشیە بەرکەوتەیە بەرکەوتەیەکە چونکە خۆتەزانی ڤایرۆسەکە. تا ئێستا لەو قۆناغاین کە بۆ نمونە من گومانم لە تۆ هەبێ کە تۆ هەڵگری کۆرۆنا بی؟ بەڵێ بەڵێ ئێستاش ئێمە لەو قۆناغاین چونکە کۆتایی نەهاتووە ڤایرۆسی کۆرۆنا کۆتایی نەهاتووە خۆتەزانی هاتنە ژوورەوەی ئەم ڤایرۆسە بۆ ئێمە لە ڕێی کێوەیە هیچ ماڵێک ڤایرۆسی کۆرۆنا ناچێتە ماڵی. ڤایرۆسەکە خۆی بچێ ئیلا لە ڕێی تاکەوە نەبێت. کەوابێ خۆپارێزی تاک سەری چەند گرنگە. من زۆر بەداخەوەم لە سەرەتاوە کە ئێمە ئەو هەموو بانگەوازەمانە کردبووین خەڵک خۆی شاردەوانێ. مەسەلەن ئەو هاوڵاتیانەی ئەمانو کە لە دەرەوەی هەرێم هاتوونەتەوانێ بۆ نمونە لە ئێران بوون لە وڵاتانی کە بوون با بێن پشکنین بکەن. خۆ ئەمە هیچی تێ ناچێ ئەمە بە بە عەکس هەندێ جار منم کرد بە سوعبەت لەگەڵ هاوڕێکانم هەموو ئەمە گەر بە پارە بوایە خەڵک واستەیە کرد. تۆ بە خۆڕایی پشکینینت بۆ کرێ، بە خۆڕایی ئەوخەیتە جێیەکی ئەمینەوە. یانی ئەوەی کە کێشەیە لای ئێمە هاوڵات هەندێ هاوڵاتی کە هەستی پێ ناکرێ تۆ وەکوو تاکێک کە خۆت نەپارێزی یەکەم کەس کە تووشێکی خێزانەکەی خۆتە. یانی من ئەگەر ئێستا بچمە دەرەوە و هیچ خۆپارێزیی تاک نەکەم وەکوو خۆم خۆم نەپارێزم کە ئێمە پێش ئەگەر وازم هەر لەگەڵ جەنابتا بوو لێرە پێش ئەوەی کە ئەمە بگاتە ناو شاری سلێمانی من لە بەرنامەیەکا باسی پاک و خاوێنی کەسێتیمان کرد. پاک و خاوێنی کەسێتی چیە؟ یەکەم خاڵ کە باسمان کرد مەسەلەی دەستشۆردن بوو. ماسکمان هێنا باسی ماسکمان کرد وتمان خوا نەخواستە گەر ئەم پەتایە هاتە ناو شاری سلێمانیەوە چۆن ماسک بەکار بێنین هێشتا نەهاتبوو ئێمە باسی ئەو ڕێ پارێزانەمان کرد لە هەر لەم کەناڵی بەڕێزتانە بۆیە تاک ئێستا زۆر پێویستە خۆی پارێزێ ئێمە ئەوە یەکێ لە ڕێنمایەکانە بۆ تاک بۆ دایک. ببورە کاک فواد هەنێ جار یانی بۆ نمونە من بیستومە ئێستا بۆ نمونە من و تۆ هیچ کامێکمان ماسکمان نەپۆشیوە. بەڵێ. ئێستا تۆ لە قسەکانیشا وت وتت ماسک پێویستە بپۆشرێ. زۆر جار لە هەنێ دکتۆری دیکە هەنێ پسپۆڕی دیکە دەبیستین دەڵێن ماسک زۆر پێویست نییە یانی تۆ لەم قۆناغەی ئێستا کە ماسک بپۆشی. ماسک ئێمە هەموو جارێ باسمان کردوە ماسک دوو کەسەی بەستێت یەک بە تایبەتی پزیشک و کارمەندانی تەندروستی لە ناوەندە تەندروستیەکانە کە ڕووبەڕووی نەخۆشەکە ئەبنەوە دوو کاتێ من ئەچمە شوێنێکی قەڵەباڵغەوە. من و تۆ ئێستا بەلانی کەمەوە مەترێک لە یەکەوە دوورین. بۆیە ئێمە ئەڵێین هەم کات کە ئەچیتە هەر شوێنێکی قەڵەباڵغیەوە مەحاولەکە مەترێک زیاتر لە تا لەوەی کە دوور بی بۆی بەرکەوتەت نەبێ لەگەڵیا. ئەگەر مەترێکیش دوور بی هەر پێویستت بە ماسک هەیە؟ پێویستت لە قەڵەباڵغیا پێویستت پێی بێت چونکە تۆ contact ئەبێت لەگەڵ خەڵکا بەرکەوتەت ئەبێت بەر خەڵک ئەکەوی. بۆ نموونە بەسیترین شتی بۆ باس کەم من دوێنێ خۆم لە کاتی دەوام کە هاتوومەتەوە هەر نزیکترین شوێن ئەم چوارباخەی خۆمانە لە لای خانزاد لێوە ئێواران ڕۆژی حەشر هەڵەسێت یانی ویستومە دابەزم بە سەیارەکەی خۆم کە ماسکیشم کردو دەستکێشم لە دەسا بوە بچم سەیدەلیک لێ دەرمانێک بکڕم نەمتوانی دابەزم لەبەر قەڵەباڵغیەکە یانی زۆربەی خەڵکیش ئەوەی کە من بینیم ماسکی نەبەستوە یانی تۆ ئەو خەڵکەی کە تۆ نازانی کێ ترسناکە با یانی بۆچی ئەڵێن تاک پێویستە بەرپرسیار بێ ئێستا تەندروستی چەند بەرپرسیارە هاوڵاتی دووقات بەرپرسیارە. بەڵام ئەو قسەیەش بە ڕوونی کرا، وتتان ئەگەر بۆ نموونە ئێمە وردە وردە بەرەو ئاسایی بوونەوەی بابەتەکە ئەڕۆین، بەڵام ئەگەر ببینین هاوڵاتیان پابەند نابن، دیسان مەجبوورین توندوتۆڵی بکەین. زۆر زۆر ڕاست ئەکەی. ئەگەر بزانین هاوڵاتی هەر زۆر پابەند نابێ، ڕەنگە درێژ کرێتەوە ماوەی ڕێگرییەکەی هاتنە دەرەوە. بەڵام خەڵک ئەبێ خۆی هەست بەمە بکا. خۆشبەختانە ڕێژەیەکی کەمە، خەڵکێکی زۆر هەیە خۆپارێزیەکەی کردووە. باشە باجێکی گەورەت لە ملە یانی لەوانەیە یەکێک بی لەوانەی نەکان ڕووبەڕووبوونەوەی کۆرۆنا بەڵێ. نەتوانی هیچ ئیجرائاتێ لەویا بکەیتەوە؟ من بە تاک ناتوانم هیچ بکەم ئیلا ئەبێ بە تیم بێت. تیمێک موختەس بێ بێت ئەوە بکات بڵاوە بکات بە. مەبەستم یانی جورئەت ئەوە نیە ئەو کەسانە بگریت و ئەمانە ڕێن پێدانی ڕێنمایی. ڕێنمایی تۆ وەکو تاک وەکو ئێستا من لەوانەیە بچم ڕێنمایی بەم نەکرێت چونکە من نە کارمەندێکی تەندروستیم نە کەسێکم عیلاقە بە تەندروستیەوە بەڵام ئێوە بە فەرمی. ئەوەی کە لێت نزیک بێ پێڵێ بەڵام وەکو ئەوەی کە وەکو شتێکی فەرمی بێت ئەبێ لیجنە بن وەکو کۆمەڵێ بن چوار پێنج کەس بن سێ کەس بن بێن ڕێنمایەکان وەکو لە ئێستا ئێمە دوێنێ خەبەری ئەومان بۆ هات لە یەکێ لە کولێرە دروستەکە قەڵباڵغی دروست بووە یەکسەر لە بەڕێوەبەرایەتی خۆپاراستنەوە تیمێکمان بۆ دەرکرد بۆ ئەو شوێنە بۆی بڵاوەیان پێ بکەن کەبەرێکی دەستیمان نانێ و بچن بڵاوەیان پێ بکەن و قەڵەباڵغی نەکەن یەعنی ئەبێ خەڵک تێبگات بەڕاستی خەڵک ئەبێ تێبگا ئەم نەخۆشیە ئەم ڤایرۆسە کۆتایی نەهاتووە مەترسیەکەی دایمە من هەموو کاتێک قسەیەکەم مەترسیەکەی لەوایە ئەوە نیە من تۆ توشکەم یەکەم کەس خێزانەکەی خۆم توشەکەم مناڵەکانم توشەکەم یەعنی با پابەند بین بینەوە سەر. ئەگەڕێمەوە بۆ مەبەستی پێدانی ڕێنمایی زیاتر، هاوکارمان تاها لەسەر هەمان بابەت لەگەڵمانایە لە هەولێرەوە. تاها ڕۆژ باش، ئەمڕۆ بابزانم کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان هەیە، هەندێک ڕێنمایی نوێ ڕادەگەیەنن بۆ ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و هەنگاو بەناو ئاسایی بوونەوەی بارودۆخەکە. هیچ زانیارێکتان لایە لەسەر ئەوەی کە ماوەی قەدەخەکردنی هاتوچۆ دوێنێ وەزیری تەندروستی من گوێم لە لێدوانێکی بوو وتی بە ئەکیدی درێژەکرێتەوە. بەڵێ بەڵێ ڕێبین ئەوکاتتان باش دیارە ئێوە ئاگادارن کە سبەینێ 16 ی مانگ کۆتایی بە بەو بڕیارە یاخود بۆ قەدەغەکردنی هاتوچۆ دێت و بەگوێرەی زانیارییەکان و دوێنێش وەزیری تەندروستی ئاماژەی بۆ کرد ڕەنگە پێویستیان بە کاتی زیاتر بێت بۆ زیاتر دڵنیابوون لە کۆنترۆڵکردنی ڤایرۆسی کۆرۆنا و هەروەها بەرپرسانی حکوومەتیش ئاماژەیان بەوە کردێت تا ڤایرۆسەکە مابێت قەدەغەکردن قەدەغەکردنی هاتوچۆ بەردەوام دەبێت بەڵام سنووردار دەکرێت یعنی تا ڕادەیەک بە تایبەتی لە هەولێر دوای کە لە پارێزگای سلێمانی جۆرێک لە ڕێگا پێدان درا چاوەڕوان دەکرێت لە هەولێرێش جۆرێک ڕێگا پێدانێک هەبێت بۆ ئەوانەی کە زیاتر پێویستە بەڵام بە جۆری زانیارەکە بە هیچ شێوەیەک قەدەغەی کردنی هاتوچۆ بە یەکجاری هەڵناگیرێ و چاوەڕوان دەکرێت چەندین چەند ماوەی تر درێژ بکرێتەوە تا ئەو کاتەی کە دڵنیا دەبن لەوەی کە ڤایرۆسەکە بە تەواوەتی کۆنترۆڵ کرایە و وەکو وەزیری تەندروستی ئاماژەی بۆ کرد چۆن قۆناغ بە قۆناغ ڕێوشوێنەکانیان توند کرد، بە هەمان شێوە قۆناغ بە قۆناغ ڕێوشوێنەکان خاوتر دەکەنەوە یاخود ئاسانتر دەکەنەوە، ناتوان ئەوان بە یەکجاری قەدەغەکردنی هاتوچۆ هەڵگرن و بە یەکجاری ژیان ئاسایی بێتەوە، بەڵکو ئەو شوێنانەی کە پێویستە چاوەڕوان دەکرێت کە زیاتر ڕێگا بەو دوکانی لا کۆڵانەکان و گەڕەکەکان بدرێ و ئەوانەی کە بەتایبەتی زۆر پێویستە بکرێتەوە یاخود ئاسانکاری زیاتر بۆ ئەو خێزانانە بکرێت کە پێویستە، بەڵام بە گوێرەی زانیارییەکان و کە بڕیاریشە لە کۆبوونەوەی ئەنجومەنی وەزیرانیش کە بڕیاری لەسەر بدرێت کە شێوازی درێژکردنەوەی قەدەغەکردنی هاتوچۆ کە ئەوەش لەسەر بنەمای راپۆرتی وەزارەتی تەندروستی دەبێت چۆن بێ بە هەموو حالەتەکان قەدەغەکردنی هاتوچۆ چاوەڕوان دەکرێت درێژ بکرێتەوە بەڵام بە شێوەی سنووردار و ئەوەی ئێستامەش دەبینی لە هەولێر پابەند بوون هەیە بە قەدەغەکردنی هاتوچۆ، شەقامەکان تا ڕادەیەک چۆلی پێوە دیارە، بەڵام تا ڕادەیەک ئاسانکاری یاخود هاوکاری خەڵک دەکرێت بۆ ئەوەی پێداویستی خۆیان دابین بکەن بە تایبەتی تا شەشی ئێوارە، بۆیە جۆرە جموجۆڵێکی زیاتر دەبیندرێت لەوەی کە پێشتر کە پێش ئەوەی کە چلۆ سەعاتەکە بوو جۆرە ئاسانکاریتر هەیە. بەڵام وەکو ئاماژەم بۆ کرد قەدەغەکردنی هاتوچۆ وەکو ئەو بڕیارانەی وەزارەتی ناوخۆ دایتی بەردەوامە و و بازگەکان هەموو لە شوێنی خۆیانن و شوێنە گشتەکان ناکرێتەوە و وەکو گوتم چاوەڕوان دەکرێت کە وەزارەتی تەندروستی و لە ڕێگەی ئەنجومەنی وەزیرانەوە بڕیاری کۆتایی لەسەر ئەو قەدەغەکردنی هاتوچۆ بدەن. ئەگەر پرسیارێکتان هەبێت چەند زانیارێک بوو. تا نازانم ئەگەر گوێت لە من بێ پرسیارم لەسەر ئەو کەرەنتینەکردنی هەندێک گەڕەک کرد لە ناو شاری هەولێر و یەکێک لە گوندەکان وەزانم گوندی هەڵەجەی بچووک بوو ئێسە کەرەنتینە بە فەرمی لابراوە لەسەر ئەو شوێنانە یانی بارودۆخەکە بە تەواوی کۆنترۆڵ کراوە؟ بەڵێ ئەو شوێنانەی کە کەرەنتین کراون بۆ نمونە ناحیە سێبیران و خەلیفان و چەند شوێنیش تر دیارە هەموو ماوەکانیان 14 ڕۆژە دوای 14 ڕۆژ دیارە پشکنینی دیکەیان بۆ دەکرێ بۆ ئەوەی دڵنیا بن لەوەی. کە ڕێژەی تووشبوون پشکنینەکان هەڕەمەکی دەبێت، واتە ناتوان پشکنین بۆ هەموو دانیشتوانە بکەن. دوای 14 ڕۆژەوە پشکنینی هەڕەمەکی دەکرێت بۆ ئەوەی کە دڵنیابن لەوەی کە ڤایرۆسی کۆرۆنا هەیە، ئیتر دوای کەرەنتینەکە هەڵدەگیرێ و بەگوێرەی ئەو زانیاریەی کە خود ئەو ئامارەی کە دەستمان کەوتووە لە ماوەی 24 ساعەتی ڕابردوو هیچ کۆرۆنایەک ڤایرۆسی کۆرۆنا لە هەولێر تۆمار نەکراوە. ئەوە ئاماژەیەکە بە پێچەوانەوە ڕێژەی چاکبوونەوە زیاتر بووە و ئاماژەیەکە بۆ ئەوەی کە بارودۆخەکە بەرەو باشتر دەچێت، هەرچەندە کە وەزارەتی تەندروستی دەڵێ هێشتان مەترسیەکان ماون، بەڵام بارودۆخەکە بە راورد بە چەند ڕۆژی ڕابردوو بەرەو باشتر دەچێت و وەکو ئاماژەم بۆ کرد هەموو ئەو شوێنانەی کە کەرەنتین کراون یاخود تا ڕادەیەک داخراون دوای دڵنیابوون ئیتر ڕێگایان پێدەدرێت یاخود ئاسایی دەبێتەوە وەکو گەڕەکانی دیکە. ئیتر ئەوە هەم دەمێنێتەوە سەر ڕێژەی تووشبوون وەکو ئاماژەم بۆ کرد. زۆر سپاس بۆ هاوکارمان تەها کە بە شێوەیەکی ڕاستەوخۆ لە پارێزگای هەولێرەوە لەگەڵمانە بووی، سپاس بۆ زانیاریەکانت. دەگەڕێمەوە بۆ لای کاک فواد. کاک فواد ئێستا ئەوەی کە هەیە و هەمووی قسە لەسەر ئەو بابەتە ئەکات کە لە ڕۆژی یەکشەممەوە هێدی هێدی هەندێک لە فەرمانگە خزمەتگوزاریەکان کە ئەوانەی کە زۆر پێویستن و کۆنتاکتێکی ڕاستەوخۆیان لەگەڵ بەڕێکردنی مامەلە و بابەتی خەڵکەوە هەیە هێدی هێدی ئەوانە لە ڕێژەی 30% دەکرێنەوە. بۆ نمونە فەرمانگەیەکی وەکو هاتوچۆ ئێستا لەوانەیە خەڵکێکی زۆر هەبێ ماوەیەکی زۆرە مامەلاتی هەبێ بێوێ ئیشەکانی بەڕێ بکات دەچێت لەوانەیە بە یەکجار قەرەباڵخێکی زۆر دروست بێت. ئێوە پرسیارەکەم دوو بەشە، ئێوە وەکو بۆ نمونە خۆپاراستنی تەندروستی لە سلێمانی چ ڕێکارێکان گرتووەتە بەر بۆ ئەوەی ئەم قەرەباڵخیە زۆرە دروست نەبێ؟ دووش هاوڵاتیەک کە خۆی لەوێیە چی بکات؟ لەوانەیە بۆ نمونە بڵێ من با بچم زوو مامەلاتەکەم تەواو بکەم بۆ ئەوەی کە ڕوونەکەومە ڕۆژێکی کە ڕۆژی کە دیسان نەیەمەوە تۆ ئەو مەترەی کە باسی کرد لەوانەیە تۆ شوێنیشی بۆ دیاری کەی بڵێی مەترێک لە نێوانت بێ هەر کۆنتاکت دروست بێ چیە کرد بۆ ئەوەی کە ئەم بابەتانە وەکو هەموو جارێ خۆتان ئەڵێن نەگەڕێینەوە خاڵی سەرەتا. بەڵێ پرسیارەکە زۆر جوانە. ئەوەی کە ئێمە باسمان کرد منیش با خۆم باسم کرد بە تایبەتی ئەو ناوەندانەی خۆم کە باسم کرد لە ناوەندی تەندروستیا ئەکرێنەوانێ و ئەوەی کە بەڕێزێ باسی کرد ئەو شوێنانەی کە ئەکرێنەوە ئێمە چەند ڕێنومایەکمان دەرکردووە بۆ ئەو شوێنانە. ئێستا ئێمە لەم هەفتەیە لە یەکشەممەوە وتمان ناوەندی ئەو نووسینگەی لەدایکبوونەمان کردەوە، قەڵەباڵغی تیا بوو، خۆشبەختانە شوێنەکە خۆی یەکەم شوێن کە بەرپرسە ئەو شوێنە ئیداری ئەو شوێنەی کە ئەکرێتەوە نەبێ ڕێوشوێنی گونجاو ئامادە بکا بۆ کردنەوە، خۆی ئەزانێ کە کە کردیەوە وەکو جەنابت فەرموو قەڵەباڵغیەیە ئەبێ خۆی ئامادە کردبێ بۆ ئەو قەڵەباڵغیە ئەبێ ڕێوشوێنێکی دانابێ ڕێوشوێنێ چۆنی ئەڵێ یاسایی ئێمە پێڵێن خۆپارێزی، ڕێوشوێنێکی خۆپارێزی دانابێ بۆ بەس هەم. پێویستیان بە تیمەکانی تەندروستیش نییە لەو حاڵەتەیا؟ لەو حاڵەتەیا ئەگەر ئەگەر ئێمە خۆمان زانیمان کۆنتڕۆڵ ناکرێت تیمیان بۆ ئەنێرین، تیم ئەنێرین بە مکەبەرێکی بچووکەوە بانگەوازیان بۆ کا و ڕێنومایان ئەیاتێ و کە چۆن بوەستن، بەڵام یەکەم شوێن ئەکەوێتە سەر ئەو شوێنە ئیدارەی خۆی خۆی ئامادە کردبێ بۆ شتە وەک. چۆن جەنابت منم بانگهێشت کردوە بۆ ئەم بەرنامەیە خۆم بۆ ئەم بەرنامەیە ئامادە ئەکەم بۆ پرسیارەکانی جەنابت یا تۆ خۆت ئامادە کردوە پرسیارەکانت چی بێ لە منی بکەی ئەبێ ئەو شوێنە ئیدارەی خۆی ئامادە بکا بە کردنەوەی شوێنەکەی خۆی ئەزانێ ڕووبەڕووی چی ئەبێتەوە قەڵەباڵغی ئەبێتەوە ئێستا ئەوەی کە من باسی ئەکەم کە زۆر قەڵەباڵغی لەسەر مەسەن سەنتەری منداڵان کە لەدای تۆماری منداڵانی لەدایک بوو قەڵەباڵغی بووە سەیران کرد شوێنەکەی خۆیان بچووکە. یانی ئەمە ئازایە ئەمە ئەتوانم بڵێم خیبرە و زیرەکی ئیداری ئەو شوێنەیە. شوێنەکەی خۆی بچوک بوو پەنای برد بۆ کوێ؟ مەکتەبەکەی تەنیشتی کە گەورەیە قاعەیەکی گەورەی وەرگرت. دوای لە قاعەکە پێش ئەوەی کە خەڵکەکە بێ ئەم کورسی دانا مەتر مەتر لە یەک دوور خەڵک دابنیشێ لەسەری. یانی ئەمە ئیدارەی شوێنەکە ئەبێ خۆی ئامادە بکا بۆ ئەو شتە. بەڵام ئەگەر هەر بۆی جێبەجێ نەکرا لێرە دوو شت هەیە هەم ئەبێ هاوڵاتی خۆی پارێزێ هەم ئەبێ کارمەندەکەی خۆشی پارێزێ من ئەگەر لە حاڵەتەکا ئێستا ئەگەر پەتایەکم هەبوایە کۆکەیەکم هەبوایە ئەبوایە کەمامێکم بەسا ئینجا بهاتمایە بۆ لای جەنابت بۆیە من تۆ توش نەکەم لەو حاڵەتە تۆش ئەگەر بزانی شوێنەکە ناگونجاو ئەبێ خۆت دەمامک بەسی بۆی خۆت خۆ پارێزی ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان کە باسمان کرد ئێمە لەم هەفتەیە ئەوەمان کردۆتەوە لە دوێنێوە لە 14ی مانگەوە هەموو مەڵبەندە تەندروستیەکان کراونەتەوانێ کە تا ئێستا داخرابوون مەڵبەندە تەندروستیەکان لەسەر فەرمانی بەڕێز بەڕێوەبەری گشتی کراونەتەوە بۆ هۆبەی کوتانەکان بۆی ئەو مناڵانەی کە بە دەفتەرەکە کوتانیان هەیە ڕۆتینەکانیان هەیە بچن سەردان بکەن سەیرکە لێرە هەشە چی دروستە بێت قەڵەباڵغی دروست ئەبێ تەمەشاکەی خەڵکێکی زۆر هەیە دوو مانگە مناڵەکەی ڕەنگە مەوعیدی هەبێ نەهاتبێ بەڵام ئێستا کراوەتەوە کە تۆ بانگەوازەکاکەی هەمووی ئەوروژێ لێرە ئیدارەی شوێنەکە بێ چی بکا ئامادەکاری بکات ئەبێ ئەو سیستەمە ئیدارەی تەندروستیە بکات. پێم خۆشە لەم ئاخیرەوە یانی باسێکی ئەوە بکەین کە ئێستا حاڵی تەندروستی سلێمانی لە چ حاڵێکداین بە تایبەتی لە ماوەی 72 سەعات وابزانم یەک حاڵەت تۆمار کرا لە ناو شاری سلێمانی. ئێستا لە ناو سەنتەری بڵێن نەخۆشخانەی شەهید ئاسۆ چەند نەخۆشی کۆرۆنا هەیە و باری تەندروستیان چۆنە؟ دوو دەقیقەیەک کاتمان ماوە. لە حاڵی حازرا ئێمە جێگیرین، لە بارێکی جێگیراین، نە ئەوەیە با بڵێین ڕزگارمان بووە، نە ئەوەیە بڵێین کۆتایی پێ هاتووە و تەواوی تر هین بێ دەست بکەینەوانێ. ئەو نەخۆشانەش کە ئێستا لەوێن بە 20 زەبت بە ژمارە نازانم ژمارەیەکی کەمە هەمانە و باری تەندروستیشان وەک لێدوانەکان باسێکن جێگیرە باری تەندروستیان لێرا بێ هەر بڵێین هاوڵاتی. بەڵام دوا وتەی خۆت بۆ ڕێنمایی بۆ هاوڵاتیان سپاست دەکەم بۆ ئەوەی کە کە فەرمانگە کرایەوە سبەی دووسبەی ئەگەر هەروا وەزعەکە کۆنترۆڵ بوو زانکۆ و پەیمانگاکان کرانەوە خوێندنگاکان کرانەوە ئێمە چی بکەین؟ هەڵبەتە کە گەشتە ئەو مەرحەلەی مەکتەب بکرێتەوە زانکۆ بکرێتەوە ڕێنمایی تازە دەرەچێت بەڵام بە دەرەجەی یەک ڕێنمایەکان هەر ئەوەیە خۆپارستن باشترە لە چارەسەرکردن دەمامک ببەستین نەچینە شوێنی قەڵەباڵغیەوە زوو زوو دەستمان بە ئاو و سابون بشۆین زۆر جەخت لەسەر ئەمە ئەکرێتەوە زوو زوو دەستت بە ئاو و سابون بشۆ ئەمە یەکێکە لە ڕێنمایەکانی WHO کە هەموو ڕۆژێکە ئیاتەوە بە گوێمانە دەستان بشۆن بە ئاو و سابون ئەگەر نەبوو بە کحولێ 60% کەمتری تیا نەبێ کحولەکە دەستی تەعقیم کەین بۆی کە ئەو ڤایرۆسە بەدەستەوە نەمێنێ و دوای ئەوە بیک ئەمە تازە ئیتر ئێمە کۆرۆنا فێری زۆر شتی کردین. یانی ئیستفادەمان لێ کرد ئەوەی کە ئەمان و پاک و خاوێنی کەسێتی لێرە ئەبێت تەواو تەتبیق کرێ من دایمە دەست کەم بە گیرفانما کلێنسێکم پێ بێت ئەبێ کلێنسم پێ بێ خێرا هەموو هاوڵاتی فێری ئەوە بێ کاتێک کە پژمەیەکی بۆ هاو بۆ کلێنسەکەی هەر نەبوو نەبوو ئەوە بکا ڕاستەوخۆ پژمەکە نەکات ئەمە مناڵەکانمان فێرکەین کلێنسیان پێ بێت بۆی کە پژمەیە کۆکەی هەبوو ئەوە بکەن کە هەتا بتوانین کاک ڕێبین نەچینە شوێنی قەڵەباڵغ ئیشە زۆر زەرور نەبوو نەچینە شوێنی قەڵەباڵغ. دوای ئەوەی لەو ڕێنمایانە بیرم چوو بیڵێم کاتێ سێ ئەم شوێنانە کراوەتەوانێ تکایە کاتی کە سەردانی مناڵەکەتە بەی بۆ مەڵبەندی تەندروستی بۆ کوتان یا بۆ خۆت کوتانت هەیە وەکو هین دایک یا ئەچی بۆ شوێنێک کە هینە بە تاک بچۆ خۆت بچۆ مەسەلەن دایکمان هەیە مەسەلەن مناڵەکەی با دوو مناڵەکەشی پێ ئەوانیش لەگەڵ خۆیان با بۆ مەڵبەندەکە بە حیجەوی ڕەنگە لە شوێن نەبێ دایبنێ ئەمە مەترسیە تۆ دوو مناڵی کەبەری یا دوو کەس بەیەکەوە بچن سێ کەس بەیەکەوە بچن بۆ نەخۆشێک با ئەگەر بتوانرێ هەر خۆی بچێ ئەو کەسە یا کەس یەک کەسی لەگەڵا بێ زیاتری لەگەڵا نەبێ مناڵ نەبا بۆ ئین یەکێ لەو کێشە سەرەکیانەی کە لەم بەینە ئێمە هەر ڕووبەڕووی بینەوە مەسەلەی دابەشکردنی مووچەی لە بانقەکانە بەڕاستی ئەمە کارەساتە. یانی لەم. ئێستا کۆمەڵێک هەنگاومان بینی خراپ نەبوو ئەوەی کە خۆت وتت یانی مەتر نێوانیان ئێمە لەم بەینا شتێکی وا بوو لە مووچەی ڕابردوو ئەوە بوو پەیوەندیان بە ئێمەوە کرد تیممان نارد بۆی بڵاوەیان پێ بکات وەکو جەنابت ئێوە چی ئەکەن لەو حاڵەتەیا تیممان نارد بۆی بڵاوە بکەن بۆ ئێمە من دوا وتم هەر ئەوە تکاتان لێکەم هاوڵاتی بەڕێز پابەند بن بە ڕێنمایەکانەوە ئێمە هێشتا کۆتایی بە کۆرۆنا نەهاتووە دەستکێش لە دەست کەن لە قەڵەباڵغیا ماسک بکەنە دەمتان دەستان زوو زوو بە ئاو سابون بشۆن شوێنە زۆر زۆر زەڕوور نەبوو تێی مەچن قەڵەباڵغی دروست مەکەن کاتێک ئەچیتە شوێنێکیشەوە با مەترێ بەینە بێ لەگەڵ ئەو هاوڵاتیە کە لەویا وەستاوە بەسیتنیشت نانەوەخانەیەکە ئەچیت هەموو بە تەنیشێکەوە وەستاون قەیچێکە با من ئەوەنە لە تۆوە دوور بم بۆستم تاکو سەرەکەم بێت ئا دانێ ئیتر ئا دوور کەوەرەوە تۆ چۆن نانەکەت هەڵگرە و بڕۆ. زۆر سپاس بەڕێز فواد ئەحمەد لێپرسراوی ڕاگەیاندنی خۆپارستنی تەندروستی سلێمانی زۆر سپاس بۆ ڕێنمایەکان و زانیاریەکانت کە بۆم تەوەرەی بەرنامەکە لەگەڵمانا بووی زۆر سپاس. زۆر سپاس بۆ ئێوەش. هەنگاو بە هەنگاو لە هەنگاوەکانی ڕووبەڕووبوونەوەی حکومەتی هەرێمی کوردستان بۆ ڤایرۆسی کۆرۆنا فراوانتر دەبن. ئێستا خۆشبەختانە پێشتر تەنها لە سەنتەری پارێزگاکاندا تاقیگەی پشکنین بۆ نەخۆشی کۆرۆنا و تووشبوون بە ڤایرۆسی کۆرۆنا هەبوو، ئێستا لە هەندێک شوێنی دیکە کراوەتەوە، یەکێک لەو شوێنانە لە ڕانیە. هاوکارمان هونەر بابەتێکی لەسەر کردنەوەی سەنتەری پشکنینی ڤایرۆسی کۆرۆنا لە ڕانیە بۆ ئامادە کردووین. ئێرە سەنتەری PCR ە لە دەڤەری ڕاپەڕین، ئەم سەنتەرە کراوەتەوە بۆ شیکاری ڤایرۆسی کۆرۆنا و ڤایرۆسەکانی تر و کۆمەڵە شیکاری تریشی پێ دەکرێت. دیارە من دەمەوێت ئەمڕۆ پرۆسێسی ئیشکردنەکە لێرە بە جەنابتان ڕابگەیەنم. سەرەتا لەلایەن تیمەکانی sampling ەوە، تیمەکانی نمونە وەرگرتن لە هاوڵاتیان و لە هەر شوێنێک کە گومانی کرا گومانی لێ بکرێت sample وەردەگیرێ و sample ەکان دێنە ئەم سەنتەرە. لەم سەنتەرە لێرەوە دەست پێ دەکات کە جەنابت وەستاویت. پێکهاتووە لە ژووری office، ئەم ژووری office ە کۆمپیوتەرێکی تیا بێت، کۆمپیوتەرەکە هەموو داتای نەخۆشەکانی تیا داخل دەکەین. داتای نەخۆشەکان پێکهاتووە لە ناوی نەخۆشەکە، ژمارەی تەلەفۆنەکەی، ئەدرێسی، sign symptom ی، age ی، sex ی، هەموو ئەو شتانەی کە پێویستە لە مستەقبەلدا ئیشمان پێ بێت داخلی ئەم سیستەمەی دەکەین و هەروەها ئایا case ەکە positive ە یان negative ە. دوای ئەمە دێتە ناو lab ەکەوە، ئەم لە پێک ئەم بەشان کە دەچێتە ناو lab ەکەوە پێکهاتووە لە چەند ژوورێک. ژووری یەکەم من ئەمە ژووری خۆگۆڕینە، کارمەندی تەندروستی کە دێتە ئێرە لێرە خۆ دەگۆڕێت، یانی ئەو جلانەی کە من لەبەرمدایە بەو شێوەیە لێرە خۆی حازر دەکات بۆ ئەوەی. تەواو پارێزراو بێ کە دەچێتە ژوورەوە ئیش دەکا هەم خۆی پارێزراو بێ هەم sample ەکانیش تووشی contamination نەبێ. جلەکانی خۆی لێرە دادەنێ. جلەکانی PPE ەکانیش بە هەمان شێوە دەستپیانەی کە من لەبەرمە تەواوەتی لێرە لە خۆی لەبەر دەکا خۆی حازر دەکا بۆ بچێتە ژووری مختبەرەکەوە. دوای ئەمە دێتە ژوورێکەوە ئەم ژوورە ئێمە وا دیزاینمان کردووە کە sample ەکان بە ناو office ەکەدا نێنە ژوورەوە بۆ ئەوەی ئەو کەسێک کە لە office ەکە ئیشێ دەکات ئەگەر وەکو ئێمەش خۆی نەگۆڕی بێت ئاسایی تووشی contamination نەبێت یان تووشی risk ی infection ی نەبێت ئەلێرەوە sample ەکان وەردەگرین ئەمە وا دیزاینمان کردووە کە مستەقبەل بتوانین خۆمان لێرە sample وەرگرین و sample ەکانیش یعنی کە دێت هەر لێرە وەری دەگرین بە هیچ شێوەیەک لێرە وەری ناگرین و ئەم ژوورە ئیشێکی تری دەبێت دوای ئەوەی کە کارمەندی تەندروستی کە لێرە ئیشەکانی خۆی تەواو دەکات لە ژوورەوە دەیەوێت بێتەوە دەرێت ئەم جلانە پێویستە فڕێ بدرێت لەبەرئەوەی ئەم ئەم جلانە پیس بوونە کە پیس بوونە دێ لێرە پێش ئەوەی جلەکانی فڕێ بدا خۆی تەعقیم دەکات ئێمە جیهازێک دادەنێ ئەم جیهازە مادەیەکی تێ دەکەین مادەیەکی تەعقیم کراو جیهازەکە لێرە کامل ئەو کەسە تەعقیم دەکات جلەکانی پاک دەکاتەوە دوای ئەوە ئەم کەسە جلەکان لە خۆ دادەنێ و دێ لە سەتڵەیەکی دەکا دواییش فڕێ دەدرێت. ژوورێکی تر دێ دێینە ژوورێکی تر ئەمە ژوورێکی ئەساسیە لە موختەبەرەکە ئەم ژوورە پێ دەڵێن ژووری extraction ژووری extraction پێکهاتووە لە چەند جیهازێک یەکێ لەو جیهازانەی کە زۆر زۆر موهیمە لە ئیشەکەی ئێمەدا ئەم hood ەیە ئەم hood ە ئیشی تۆ هەموو ئیشەکانی ئەم نمونەی ئەم sample ەی کە تۆ بۆ تۆ دێ لێرە ئیشی لەسەرەکەی ئیشکردنەکە عیبارەتە لەسەر عەفو عیبارەتە لەسەر چەند تێکردن و دەرهێنانەوە و ئەو شتانە لە نمونەکە یعنی کۆمەڵە مواد ئیزافەی یەکتر دەکەیت چەند process ەکە تاکو ئەتۆ دی extraction ی ئەم ناو ترشە ناوکەی دەکەی کە هی ڤایرۆسەکە یان هی هەر بەکتریایەک هەر شتێک کە تۆ بتەوێت ئەمە hood ە ئەم جیهازەمان هەیە ئەمە جیهازە پێڵن full automated extraction ە ئەم جیهازە چیەکە کۆمەڵە ئیشی ئاسانکاری زۆر زۆر بۆ ئێمە کردوە چیە؟ ئێمە لەباتی ئەوەی کە خۆمان هەموو مەوادەکان ئیزافە بکەین و یەک بە یەک process ەکان بکەین ئەم جیهازە خۆی ئەم ئیشە ئەکا یەعنی ئێمە جیهازەکە چیەکە یەکەم ئەو نمونەی کە ئێمە دەیدەینێ بە quality یەکی زۆر زۆر باش ترشە ناوکێکی ڤایرۆسەکە دەدا بە ئێمە ئەوە یەک دووەمیان risk ی ئەوە زۆر زۆر کەم دەکاتەوە لەسەر ئێمە کە نەخۆشەکە بۆ ئێمە بگوازرێتەوە سێهەمیان ئەو ما ئەو مادانەی کە دەمێننەوە لە دوای extraction ەکە ئەمە خۆی UV light ی تێدایە خۆی تەعقیمی دەکات یەعنی ئیشێک کە دەکات کە تۆ risk لەسەر تۆ کەمتر بێ هەم quality ئیشەکە زۆر زۆر باشتر بێت ئەمە سەلاجەیەکە ئەم سەلاجەیە لە هەتا ناقس 80 ساردی دەکات ئەم سەلاجەیە بۆ بەکاردێت کە تۆ ئەم sample انەی کە هەتا دوای ئەوە کە بتەوێ بەیانی research ی لەسەر بکەی یان ڕێکخراوێک یان حکومەت داوا لێ بکاتەوە یان لە شوێنێکی تر بتەوێ ئەم sample انە دووبارە بکەیتەوە ئەبێ لەم سەلاجەیە هەڵیگریت. ئەم سەلاجەیە تا ناقس 80 گەرم دەبێت، ئەمەش هەر سەلاجەیەکی ئاساییە، کۆمەڵە مەواد و شتیکەی تێدا هەڵدەگیرێت. دوای ئەمە دێینە ئەم ژوورە. ئەم ژوورە عیبارەتە لەسەر ژووری PCR پێڵن. ئەم ژووری PCR ە hood ێکی تێدایە، ئەمەش بە هەمان شێوە ئەمە ئەو ترشە ناوکی کە تۆ لێرەوە extraction ت کردووە دەرت هێناوە، دێی لێرە کۆمەڵێ ئیشی تری لەسەرەکەی، ئامادەکاری تێیەکەی بۆ ئەوەی بیدەیتە جیهازی PCR ەکە. لێرەش کۆمەڵە ئامادەکاری دەکەی master mix و کۆمەڵە شتی تێکەڵ ئەکەی دوای ئەوە دەیدەی بەم جیهازە ئەم جیهازەش پێی ئەڵێن جیهازی PCR ئەم جیهازی PCR بە شێوەیەکی گشتی ئیشی ئەوەیە کە ئەم ترشە ناوکەی کە تۆ دەرت هێناوە لێرە چەند هێندە گەورەی دەکەی بە ملیۆنها جار گەورەی دەکەی کە گەورەت کرد دیارە ئیشەکە وایە کە ڕەنگی لەگەڵ گەورەکردن ڕەنگیشی دەکەی کە ڕەنگت کرد لەسەر ئەساسی چەندە ڕەنگی گرتووە لێرە کۆمپیوتەرەکە ئیشارە دەکات مەسەلە ئەگەر تۆ sample ێکت هەبێت ترشی ناوکی زۆر زۆر تێدا بێت ڕەنگێکی زیاتر دەگرێت کە ڕەنگی زیاتری گرت ئەو کاتە لە کۆمپیوتەرەکە ئیشارە دەدات کە ئەم sample ە ترشی ناوکی زیاتر تێدا کەواتە ئەم sample ە positive ە وە بە پێچەوانەشەوە هەر کاتێک کە تۆ sample ێکت هەبێ گە ترشە ناوکێکەی تێدا نەبێت دیارە لێرە ڕەنگ ناگرێت کە ڕەنگی هیچ ناگرێت لێرەش بە هەمان شێوە ئیشارە دەدات کە ئەم sample ە ڕەنگی نەگرتووە بۆیە بە شێوەیەکی ستونی هین دەبێت یعنی ئیشارە دەدا کە ئەمە دەلالە لەوەی دەکات کە ئەم sample ە negative ە ئەمە پێکهاتەی ژووری سنتەری PCR ەکەیە دیارە کۆمەڵە سوودیشی هەیە وەکو بە عەرزی جەنابتمان کرد کە تەنها بۆ ڤایرۆسی کۆڤید بەکار نایە بۆ کۆمەڵە شت بەکاردێ یعنی بەکارهێنانی PCR بوارێکی زۆر زۆر فراوانی هەیە لە خۆراکدا لە شێرپەنجەکاندا لە ئیشی بەکتریادا کۆمەڵێ یەعنی بەکارهێنانی زۆری هەیە کە دەتوانی ئێمە لە مستەقبەلدا و لە داهاتوودا ئیشاڵە هەموو ئەو ئیشانەی تیا بکەین لە دەڤەری ڕاپەڕینە. توانای ئەو سەنتەرە دەکەوێتە سەر دوو شتەوە، یەکەمیان پەیوەستە بە بوونی مەواد، ئێمە باسمان کرد کە ئەمانە جیهازن بەبێ مەواد ئیش ناکەن، ئەگەر مەواد نەبێت تۆ ناتوانی ئیش بکەیت. ئەمە یەکەمیان. دووەمیان لەسەر دەکەوێتە سەر ئەو ستافەی کە ئیشی لێکا. توانای ئەو ستافەی کە ئیشی لێکا، ئایا ئەو ستافە دەتوانێ مەسەلە 12 سەعات لێرە بمێنێتەوە؟ چەند سەعات توان لێرە بمێنێتەوە؟ چونکە ئەم ئیشە ئیشێکی دوور و درێژە. مەسەلە پرۆسەیەکی دوور و درێژە، هەر ئەوە نییە مەسەلەن بە دە دەقە تەواو بێ. لەم ژوورە ئیشەکەی ماوەیەکی زۆر دوای دێ ئێرە ماوەکی زۆر ئیشەکەی یانێ بۆ نمونە ئەمە نزیکەی چوار سەعاتێکی پێ دەچێت تا تەواو دەبێت. ئەمە پرۆسەیەکی دوور و درێژە. ئەگەر sample ەکان زۆرتر بن دیارە تۆ ئیشت load ێکی زۆرتر دەکەوێتە سەر شان. ئەو کاتە تۆ توانای خۆت دەزانێ بوونی یعنی یەکەمیان بوونی مەواد دووەمیان کارمەندی کە لێرە ئیش دەکات چەند توانای هەیە بەڕاستی دیارە پێشتر ئێمە sample ەکانمان وەردەگرتن مەوادێک کە پێ دەڵێن VTM virus transfer medium ئەم مەوادە sample ەکانمان تێ دەکرد و دوایی بە ئیسعافێک و بە cold box ێک و دەمانناردە سلێمانی لەوێ لە هەمان سەنتەرێکی وەکو ئێمەیان هەبوو لێ فەحسەکانیان دەکرد بەڵام ئیتر سوپاس بۆ خوا لەمەو دوا ئەو sample انەی کە خۆمان وەری دەگرن هەر لێرە خۆمان فەحسەکەی ئەکەین و نەتیجەکەی زووتر دەرەچێت و ئیش کارئاسانیەکی زۆر زۆر دەکا بەڕاستی. بێگومان مەترسیەکی زۆر لە ژیانی ئێمە یەعنی من دەمەوێت ئەوە زۆر زۆر ڕوون کەمەوە ئەو کەسانەی کە لێرە ئیش دەکەن بەڕاستی لە هێڵی پێشەوەی مەسەلە تووشبوون بە نەخۆشەکەدان ئەوانە هەر بۆشە مەسەلە ئەم موختەبەرە بە شێوەیەک دیزاین کراوە کە کەمترین ریسکی هەبێت لەبەرچی لەبەر ئەوەی گواستنەوەی ڤایرۆسەکە زۆر زۆر ئاسانە بۆ ئەو کارمەندێکی ئیشی لێ دەکات یەعنی تۆ هەر تەکنیکێک ئیشی لێ دەکەی تەعامول لەگەڵ ڤایرۆسێک دەکەی کە نەبیندراوە بۆیە ریسکی گواستنەوەی بەڕاستی بۆ خۆت زۆر زۆرە و یەعنی هەر لەبەرشە مەسەلەن ئەمە لە level ی دوو سێ دایە بەڕاستی یەعنی biosafety level ی سێ دایە و هەموو ئەو دیزاینانەشی کە بۆشی کراوە لە ئاستێکی ئەوەدایە کە بەڕاستی باشترین quality کە بۆ ئەوی کە ئەو کەسێک تیا لێرە ئیش دەکات کە safe بێ جا ئەوەش دەمەوێت کە ئیزافە کەم بەڕاستی ئەوەی کە حکومەتی مەسەل حکومەت یان دایرەی سەحە یان هەر لایەنێکی پەیوەندیدار بەڕاستی دەبێ ئەو کەلوپەلانی کە پێویستە بۆ پارێزگاری ئێمە لەم جلانە لە دەستکێش لە gown لە هەموو ئەو شتانە بەڕاستی پێویستە بۆ ئەو ستافەی دابین بکرێ بەبێ بڕان، چونکە ئەگەر ئەو ستافە ئەم پارێزگاریەی لەبەردا نەبێت بەڕاستی کاری یعنی کارەساتی گەورە ڕوودا کە ئەم ستافە یعنی خۆی پەکی دەکەوێت دواجاریش موختەبەرەکە خۆی پەکی دەکەوێت لەبەرئەوەی ئەم ستافە هەموو ڕۆژە ناتوانرێت تەدریبی پێ بکرێت و هەموو ڕۆژە ناتوانێت training ی پێ بکرێت بۆی لێرە ئیش کات چونکە ئەو کەسانەی کە لێرە ئیش دەکەن بەڕاستی دەبێ خۆیان بڵێ من background ێکی باشیان هەبێت لە ئیشەکەدا هەمیش خۆیان training ێکی باشیان پێکرابێت یعنی دەورەیەکی باشیان پێکرابێت بۆ ئیش لەسەر ڤایرۆسەکە بکەن. ئەگینا هەموو کەسێکی ئاسایی ناتوانێت لێرە ئیش بکا بەڕاستی. دوا وتەم ئەوەیە یەعنی بەڕاستی ئێمە لێرە ژیانی خۆمان خستۆتە مەترسیەوە ژیانی هاوڵا بڵێ هاوەڵانم لێرە لە مەترسیدا لەبەرئەوەی گواستنەوەی ڤایرۆسەکە بۆ ئێمە زۆر زۆر ئاسانتر بۆیە داوا لە هاوڵاتیان دەکەم ژیانی ئێمە بپارێزن پێش ئەوەی ژیانی خۆیان پارێزن چونکە ئەگەر ئەوان ژیانی خۆیان نەپاراست و نەیانتوانی کۆنتڕۆڵی خۆیان بکەن بەڕاستی ئەوە زەرەردەکە هەم بە خۆیان دەکەوێت هەمیش بە برایان و خوشکانی خۆیان دەکەوێت کە لێرە ئیش دەکەن بۆیە داوایان لێ دەکەین زۆر مەمنونیان دەبین کە لە ماڵەکانی خۆندا بمێننەوە خۆیان بپارێزن چونکە پاراستی پاراستنی ژیانی ئەوان لە ئەستۆی ئێمەدایە و پاراستنی ژیانی ئێمەش بەڕاستی لە ئەستۆی ئەواندایە زۆر سپاسیان دەکەین. بڕگە و بابەتەکانی بەرنامەی ئەمڕۆمان پێشکەش کردن، هەر تەندروست بن و خواتان لەگەڵ.